بەناوی خوای گەورە میرەبان ئازیزانم سڵاوتان لێبێت شەوێکی تایبەتە ساتەوەختێکی زۆر گرنگە تیروپشک بۆ قۆناغی کۆمەڵەکانی مۆندیالی 2026 ئەنجام ئەدرێت ئێمەش وەکو پەیام وەک هەمیشە لە بۆنە گرنگەکاندا پێمان خۆشوە بە ڕووماڵێکی تایبەت لە خزمەتی بینەرەکانماندا بین کە ئێمە دەزانین بینەری وەرزشی کەناڵی پەیام بینەرێکی زۆر تایبەتن کە شایستەی ئەوەن خزمەتی زیاتریان بکەین. ئەمشەو تیروپشک بۆ مۆندیالێک ئەکرێت کە جیاوازتر لە مۆندیالەکانی ڕابردوو، هەڵبەت لە چەند شتێکا جیاوازی هەیە کە دواتر بە بە چەند خاڵێکی گرنگ تیشکیان دەخەینە سەر. تایبەت بەم ڕووماڵەی ئەمشەو بە خۆشحاڵیەوانێ لەگەڵ هاوپیشە و هاوکارم محەمەد ئیبراهیم لەگەڵتانە ئەبین تا دوایین خولەکی تیروپشکەکە گفتوگۆی سەرجەم ئەو کۆمەڵە گرنگانە دەکەین کە ئەمشەو لە تیروپشکەکەدا یەکلایی دەبنەوانێ و دواتریش هەندێک لە جیاوازیەکان بە تێر و تەسەلی باس دەکەین. بە خۆشحاڵیوانێ ئەمشەو لەگەڵ کاکە محەممەد لەگەڵتان نابین محەممەد گیان سپاس دەکەم هەم بە خێراتنی ناوێ هەڵبەت سپاس بۆ ئامادەبوونت. با داوای لێبوردن کەم سەرەتای تۆ تۆ ئیشێکی جیاوازت دێم شو بۆیە من دانیشتوم تۆ پێوەی ئەوە بۆ داوای لێبوردن لە بینەران بە ناوی خوا خۆشحاڵین کە خوای گەورە تەمەنی پێبەخشین لە بۆنەیەکی تری گەورەی جیهانی جارێکی تر پەیام بێوێ خزمەت کە و لە ئێستا شەوانێ ئێمە دڵنیایی ئەوە بدەین کە کاتێک مۆندیال دەستی پێکرد ئێمە خزمەتێکی وەرزشیانەیانەکەین و ئەمە بەڵێنی ئێمە بێ بۆ بینەرانی خۆشەویستی کەناڵی ئاسمانی پێم لەوەی کە ئەگەر خوای گەورە تەمەنی پێبەخشین بەردەوام بووین ان شاءاللە. و ماین لەم ژیانەیە لە مۆندیالە ئێمە خزمەتێکی جیاوازیانەکەین کە تایبەت بێ لە مۆندیالە جیاواز لەو خزمەتانەی کە بۆ ئەکتیڤ و بۆ حاڵەتی ترێمە بەکاریان بێنی. سپاس. بینەرانی ئازیز دەتوانن لە تۆڕی کۆمەڵایەتی فەیسبووک لە ڕێگەی page ی پەیام سپۆرتس بینەری بەرنامەکە بن و هەر comment ێک، سەرنجێک، ڕوونکردنەوەیەک، شیکارێکی خۆشتان هەیە دەتوانن لەگەڵ ستۆدیۆکەمانە هاوبەشی بکەن ئێوەش بەشێک بن لەم ستۆدیۆیە بەشێک بن لە پرۆگرامەکە و لە بەرنامەکە و ئەو comment انەی کە پێویست کات ئێمە لەسەریانە وەستین و گفتوگۆی لەسەرەکەین محەمەجان مۆندیالی 2026 کۆمەڵە گۆڕانکاری تایە لە ڕابردووشا باسمان کردووە بەڵام بەدەل پێش بچمە سەر بابەتە کە باسی مۆندیالە کرێت محەممەد ئیبراهیم چی لا دروزە بێت و بە دیوێکی ترە ئایا هەر بەڕاست مۆندیال گەورەترین پاڵەوانێتیە لەسەر ئاستی تۆپی پێ؟ بەڵێ بە دڵنیایی گەورەترین پاڵەوانێتیە لەسەر ئاستی تۆپی پێ و گرنگترین پاڵەوانێتیە لەسەر ئاستی جیهان چونکە مۆندیال تەنها بینەرەکانی بی ئەو بینەرانە نین کە سەیری یاری فتبۆڵەکەن بەڵکو مۆندیال بینەری گشتگیری هەیە هونەرمەندی هەیە سینەماکاری هەیە شێوەکاری هەیە خەڵکی فەقیری هەیە خەڵکی یعنی دەستی ماندوو کرێکاری هەیە باوکمانی هەیە باپیرەکانمانی هەیە یعنی مۆندیال ئەو پاڵەوانێتییە کە هەموو چاوەکانی دەچێتە سەر. کاتێک کە دەڵێن مۆندیالە، ئیتر هیچ باسێک لەو کاتەیا لە ئارادا نامێنێ، هەموو چاوەکان دەچنە سەر مۆندیال، چونکە ئێمە زۆر باش دەزانین ئێستەش بڕۆ ئەگەر لێدوان وەرگری لە نێو هەموو میللەتێکە، بە تایبەتی ئێمە باسی وڵاتی خۆمانەکەین، باسی کوردستانەکەین، خەڵکی تیا ئەڵێ من بە پێی توانا سەیری یاریەکانم خەڵکی تیا ئەڵێ سەیری خولی ئیسپانیەکەم خەڵکی تیا سەیر بەڵام خەڵکێکمان ئەڵێ بەخوا ئەم مەجالم نییە سەیری تۆپی پێ بکەم بەڵام یەک شتت پێ ئەڵێ ئەڵێ من مۆندیالە و مۆندیال سەیری یاریەکەم واتە مۆندیال گەورەترین پاڵەوانێتیە و تایبەتمەندترین پاڵەوانێتیە و گرنگترین پاڵەوانێتیە بۆی وەکوش دەبینی مەراسیمی تیر و پشکەکەشی گەورەترین بۆنی بۆ ئەکرێ کە ئەو بۆنەی کە بۆ تیروپشکی مۆندیال ئەکرێ لە هیچ پاڵەوانێتیەکان ناکرێ و ئەگەر بشزانیت ئەو گۆرانیانەی کە لە مۆندیالەکانا بەکار دێنرێن دەبنە ترێندێ بۆ چوار ساڵی داهاتوو یعنی تۆ بیستوتە تا ئێستا یعنی لە کۆی گشتی پاڵەوانێتیەکان گۆرانیەکی یۆرۆ بوو بێ بە ترێند گۆرانیەکی کوپا ئەمریکا بوو بێ بە ترێند ئەمە لە ڕووە هونەریەکەی مۆندیالەوانێ لە هەموو ڕووەکانەوە یعنی با لەسەر ئەو خاڵە بۆستین باسی لەوە کرد کۆمەڵێک بینەر هەیە تەنها بەس بۆ مۆندیال بینەری تۆپی بەڵێ ئەمە لەم مۆندیالەیە قورس نییە بۆ بینەری ئێمە لەبەر ئێمە دەزانین لەم کاتەیە کە تیروپشکەکە ئەکرێت کاژمێر هەشت دەستی پێکردە مەراسیمەکە ئێمە کاژمێر نۆ ڕووماڵمان هەیە ئێستا حالیەن لە وڵاتی ئەمریکا کاژمێر یەکی دوانی ڕۆیە. یاریەکانیش بەو شێوەی ئەبێت کە بەشێکی یەکەوێتە درەنگانی شەوانێ بەشێکی زۆری بەشێکی زۆری بەڵێ ئێمە دەزانین ئەزموونمان لەگەڵ پاڵاوتنەکانی مۆندیالە هەیە کە لە ئەمریکای لاتینە بە پاڵاوندی جامی جیهانیانەکان بەدڵنیایەوانێ ینی ئەمە قورسایی دروست ناکە بۆ بینەری تۆپی پێ بە تایبەت کە ئێستا ژمارە یاریەکان زیاد دەکات دوایی دەچینە سەری وەکو view ی TV بەڵێ زۆر زۆر گۆڕانکاریەکە چونکە کەسێک تایبەتمەند نەبێ خۆی تەرخان نەکا بۆ وەرزش ناتوانێت بۆ جۆرە سیرکە ئێستا ئێمە ئەگەر هەر باس لە خۆمان بکەین کە ئێمەیەک ئیشەکەمانەوەی و لەسەر و قسەکەین ئەو کاتە ئێمە هەر ئۆتۆماتیکی خەومان گۆڕانکاری لێ بەسەری ئەگەر ئیشێکی ڕۆژیشمان هەبێ کەمتەرخەمی تیا دروستە بێ و بێ کاتێکی تایبەتی بۆ دانین و ئیجازەی ئێمە ژۆک و پەیام و کاتە بێت چای بە ئیشەکانی وەش وەرزشا بخشێن و کۆمەڵێن دێ دەستکاری کاتەکان بکەین هەموو شتەکانی بێ گۆڕانکاری بەسەریە چونکە بۆنەیەکی جیاوازە بۆ بینەرە عامەکە 100% بۆ مۆندیالە تەواوە کە ئەگەر هەیە ئەو بینەرە گشتگیرەی کە پێشتر هەیە بەپێی تەوقیتی بەڕێوەچوونی یارەکانی مۆندیال کە جیاوازی لە بەینی ئەم کیشوەرە و کیشوەرەکەی ئێمە هەیە حتمما دڵنیابە لەوەی بینەرانی کەمترە بێت بەڵام گرنگیدانی بە ئەنجامەکەی هەرەمێنێ ئەو کەسانەی کە بینەری یارەکان نابن ئەوە بێگومان بە دڵنیاییەوە ئاگاداری ئەنجامەکانی بن و چاوەڕێ ئەنجامەکان زۆر باشە محەممەد کۆمەڵی گرافیکمان ئامادەی هاوکارانمان ئامادەیان کردووە وەک ڕوونە لە سێ وڵاتە مۆندیالە بەڕێوە دەچێت ئەمە لە کاتێکا لە ڕابردوودا ئەم شتە تۆزێ دەگمەن بووە لە ئەمریکا کەنەدا مەکسیک و زۆربەی یاریەکانیش حتمما لە ئەمریکا بێ پێما بێت چەند یاریێکی سەرەتا نەبێت لە مەکسیک و لە کەنەدا دواتر سەرجەم یاریەکان لە ئەمریکا بێت ئەمە بەراورد دەکەین بە قەتەر چ کێشەیە دروست دەکات؟ زۆر کێشە دروست دەکات من پێم وایە مۆندیالی قەتەر یەکێک بووە لە هەرە سەرکەوتووترین و تایبەتمەندترین و جیاوازترین پاڵەوانتەکان چونکە ئەو مۆندیالە بوو کە بە کەمترین تێچووی هاندەران دەیانتوانی زۆرترین یاری ببینن و بە کەمترین یعنی ئەو تەسیلاتەی کە قەتەر کردبووی بۆ نمونە ئێستا تۆ من دڵنیام لەوەی لە ئەمریکا گەر تۆ یاریەک هەبێت لە مەکسیک بتەوێت بپەڕیتەوە بۆ مەکسیک گەشتێکی بەلاشت بۆ دانەنراوە لەوەی بچی بۆ مەکسیک بەڵکو پارێکی زۆرت دەوێت سەرفیکەی چونکە ئەم مۆندیالە بازرگانێکی زۆر زۆر گەورەی پێوەکرێت دڵنیام لەوە بۆیە لە سێ وڵاتیشە لە بەروی بازرگانەکە گەورەتر بێ و هەم وڵاتەکانیش سوودمەند بن بەڵام ئێمە لە قەتەر لە جنوبەوە چین بۆ ینی لە باش من ئەم زانیاریە بڵێم ببوورە یعنی جیاوازی نێوان دوو یاریگا کە زۆر دوور بم لە یەکەوانێ لە نێو قەتەرە 75 کیلومتر بوو باش یعنی ئەگەر ئێمە وەری بگرین ئێرە و هەڵەبجە عین لە سلێمانی بۆ هەڵەبجە ئەمە لە کاتێکا بۆ میترۆی کە لەوێ هەبوو لە نزیکەی سی خولەکێک تۆ گەشتیتە یاریگایە ئەو دوو یاریگایەش یاریگای ئەلبیت وەلجونە بوو بەڵام نزیکترین دوو یاریگاشمان هەبوو لە یەکانێ. بیت کە بە شەرتێ بیت ڕێگەی میترۆشی لەسەر نەبوو دا ئەبەزیت لە میترۆکە لە ئاخیر مەحەتەی میترۆ سوار پاس دەبووی نزیکی نیو کاژمێرێ ڕۆشتی ئینجا چووی بۆ یاریگا نزیکترین دوو یاریگاش کە لەناو بیابانا بوو بیت 5 کیلۆمەتریان دوورەکەی بووە یاریگای ئەحمەد بن عەلی و یاریگای ئیجوکیشن یعنی ئەم دوو یاریگای 5 کیلۆمەتریان بین وەک ئەمە جیاوازەکەی زۆر زۆر کەمە ئەمە لە مۆندیالی قەتەر کارئاسانی بۆ هاندەرانی نزیک کرد بۆ بینەری نزیکی یاریەکان کە دەچوونە یاریگاکان بەڵام ئەو کاتە دەزانین کە لە ئەمریکا و لە مەکسیک و لە کەنەدا ئەم بارگرانیە دروست ئەبێت بۆ پێی کە ناتوانێت بینەر ناتوانێت هێندە یاخود ئەو هاندەرانەی کە ئەچن ئەیانەوێ بینەری یاریەکانی مۆندیال بن هەرگیز ناتوانن دوو یاری بە ئیسراحەت بینن تەنانەت لە ڕۆژی پێچەوانەشە چونکە تۆ ناتوانانی گەشتی وڵاتێکی ترکەیت و دیسان و ئوتێل لە وڵاتێکی ترۆمە بەڕاستی تایبەتمەندی و ئیلا ئەبێ خۆو تەرخان کەی گەر بۆ نمونە تۆ ئەتەوێ لە مۆندیالی 2026 ئامادە بی ئەبێ خۆو یەکلا بکەیت تۆ بۆ چەند یاریەکی تا دیاری کراوە کۆتایی لە فڵانە شارە مین تۆ یا یەک شارە توانی بگۆڕی یا دوو شارە توانی بگۆڕی ناتوانی بینەرێکی بەرداوی مۆندیال پێش ئەوەی بچمە سەرم گرافیکە ئەمەی پرسیارێکی ترکەم محەممەد ئیبراهیم ئەگەر لە ڕۆژێکا سێ یاری لەسەر یەک سەیر بکات چێژی ئەو سێ یاریە وەکو یەک ئەبینێت یاخود یەک یاری بە تێر و تەسەلی سەیر بکات؟ نەخێر یەک یاری بە تێر و تەسەلی سەیر کەی چێژی مەبەستمە زانی چی بوو؟ ژمارەی هەڵبژاردەکان دەبێتە 32 هەڵبژاردە محەمەد. بەڵێ. هەین ببورە لە 32 هەڵبژاردە دەبێتە 48 هەڵبژاردە. خوا هەر لەسەر ئەو خاڵە بۆسە. ئەمە گرنگترین خاڵە کە هیچ کەناڵێک بۆ هەموو یاریەکان ستۆدیۆی نابێت. ئەمە ڕێک سەلمێنەری ئەو ڕاستیە هیچ کەناڵێک من لێسەوە ئەم قسەیە دەکەم بە هەموو ئەو کەناڵە وەرزشیانەی کە هەیە هیچ کەناڵێک ستۆدیۆی ڕیسی بۆ هەموو یارەکان نابێت. زۆر باشە پێشتر تا ساڵی لە ساڵی 1990 تا 2022 مۆندیال 32 هەڵبژاردەوە بووە و لە ڕابردووشا تەنها یەک وڵات بەشدا میواندارێتی مۆندیالی کردووە کۆریای باشوور و یابان بووە یعنی ئێستا ئەو جیاوازیە بوو کە باسمان کرد گرافیەکی دیکەمان بینێ سپاس دەکەم زۆر باشە ژمارە یاریەکان. لە 64 یاریەوە ژمارەی یاریەکان دەبێت بە 104 یاری زۆر زۆرە بێت. تەبعەن تۆ هەشت کۆمەڵت کردووە بە دوانزە کۆمەڵ دوانزە کۆمەڵ هەر حسێب کە چوار کۆمەڵە سێ یاری سێ یاری کە تیایا جێ سێ ئەمە دوانزە یاریت بەس لەم قۆناغەیە زیاد کردووە کەواتە قۆناغی ئەمە سیدوشت زیاد کردووە بۆ شانزە ئۆتۆماتیکی یاریانە زیاکە. هاوڕای لەگەڵم quality مۆندیال دێنێتە خوارەوە. ناتوانم بڵێم quality مۆندیال ێنێتە خوارەوە زانی بۆ بڕیار لەبەرئەوەی ئەم چامپیۆنزلیگە کە گۆڕانکاری بەسەرات پێی وتین کە مەرج نییە چێژی پاڵاوانتەکە نەمێنێ بەڵکو بگرە چێژێکی تایبەتیە تەنانەت گلەیمان نەزانین لە ئێستا لە گۆڕینی ستایلی چامپیۆنزلیگ چێ گلەیمان لەوە هەیە کە چەند یارییەکی بەهێز لە یەک کاتان ئێمە چێژ وەرەگرین لە یاریە بەهێزەکان بەڵام ئێستا گلەیەکەمان لەمە ئەوەیە کە چەند یارییەکی بەهێز لە یەک کاتان بەڵام ئێمە ئەمە پێمانەڵێ لە مۆندیالە تا قۆناغە هەستیارەکان پێناچێت ئێمە چەند یاریی بەهێز ببینین، مەگەر چانسی ئەوەی هەڵبژاردەیەکی وەکو ئیتالیا کە کەوتووتە قۆناغی پاشکۆ بکەوێتە کۆمەڵێکەوە کە کۆمەڵێکی بەهێز تیایا ڕوویبا. پێشتر کە ڕوون بووە هەشت کۆمەڵەی چوار تیپی بووە، ئێستا بێتە دوانزە کۆمەڵەی چوار تیپی و لەگەڵ ئەوەشا یەکەم و دووەم ڕاستەوخۆ دەگەنە قۆناغی شانزە، بەڵام لەو دوانزە کۆمەڵەیە هەشت باشترین سێیەمیان دەگاتە قۆناغی 32 بەڵێ یعنی ئەمە لێرەدا قۆناغی 32شمان زیای بۆ زیاد دەبێت قۆناغێکی دیکەمە لە مۆندیالی یانەکە لە مۆندیالی خوار حەڤە ساڵانیشە ئەمەمان بینی بەڵێ کە پرتوگال چەند ڕۆژە پێش ئێستا پێشتریش هەر نازناوەکەی لە کوپا بردوانێ ئەمریکا ئەمە هەبوو یۆرۆ شادەمەی تەطبیق کرد و یعنی سەم سەرکەوتنی باشترین بەس سێبەکە محەممەد یەک شتی تر بۆ لێرەیە ترێندێک ئەمە ژمارەی یاریەکان زیاکات بۆ نمونە با بگەڕێنەوە بۆ پێشەوەی کە ژمارەی یاریەکان کەمتر بووە یاریزانێک لەو مۆندیالە پێنج گۆڵی تۆمار کردووە بەس ئێستا بۆ یاریزانێکی هێرشبەر کە بەشداریەکە دەرفەتی هەیە دە گۆڵ تۆمار بکات لە یەک مۆندیالە ئەمە نابێتە نەعادالەتی بۆ بۆ داهاتوو کە بەراوردکاری بکرێت لە نێوان یاریزانێکی 20 ساڵ پێش ئێستادا و یاریزانێکی ئێستا کە لە مۆندیالەدا نەوەڵا بڕیار بە بڕوای من من باسی خۆمت بۆکەم ژیان لە پێشکەوتنایە هەموو شتێک گۆڕانکاری بەسەراتوە تۆش لەگەڵ گۆڕانکارەکان ناچاری خۆ بگونجێنی نەعادالەتی بەراوردکاری ئێمە خۆی گەورەترین کێشە بەراوردکاریە لە تۆپی پێ بەڵێ ئەزانین فۆنتین سیانزە گۆڵی کردووە لە مۆندیالە ئەمە یەکێکە لە تایبەتمەندترین گۆڵکارەکان لە پاڵاوتنەکە بەڵام ئەگەر بینە سەر نەقدیش ئەگەر بچینە سەر ئەو پاڵاوتە ڕەنگە کۆمەڵێک کارئاسانی تیا بێ ئەم هێرشبەرە بۆیە توانیوێتی سیانزە گۆڵ تۆمار بکا کۆمەڵێ هەڵبژاردەی زۆر لاوازی تیا و بێ کە هەر نەیانزانی بێ تۆپ پێ کەواتە بەراوردکاریەکان بۆ ئەم سەردەمە نوێیە بێت نەبگەڕێنەوە بۆ ئێستا سەردەمێکی ئێستا کۆن. بیانوویەک هەیە لەسەروی یارەکان زیاکا بەڵام ئەبێ تۆ لەگەڵیشیا هاوڕابی لەسەرەوەی کە ڕاستە یارەکان زیای کردوە بەڵام ئەی نازانی تایبەتمەندی خوێندنەوە لە تۆپی پێ ئێستا بۆ بەڕازیل و بۆ هایتی یەک شتە ئەزانی یاساکانی شێوازی یاریکردن بۆ هایتی و بۆ بەڕازیل یەک شتە، بۆ هایتی و بۆ فەڕەنسا یەک شتە، بۆ کۆراساو و بۆ فەڕەنسا یەک شتە، لەبەرئەوەی یەک تایبەتمەندییە و کەوێتەوە سەر ئەو 90 خولەکەی کە خۆت پێشکەشیەکەی، بۆیە وەکو ئەوەی کە نادادپەروەری بێت نا، من پێم وانییە نادادپەروەری بێت، چونکە بۆچی؟ لەبەرئەوەی من بڕوام بە بەراوردکاری نییە لە یاری تۆپ پێ، تۆپی پێ یاریی بە کۆمەڵە، ئەتوانی باسی هەڵبژاردەم بۆ بکەی بەراوردکاری بکەی، بەس وەکو تاک یاریزان لای من بەراوردکاری شتێکی ناتەندروستە. ئەم گرافیکەش پێم وابێ پێشتر قسەمان لەسەر کرد لە ئەسنای قسەکانمانا چوینە سەری دوانزە کۆمەڵەیە چوار تیپ یەکەم و دووەمی هەر کۆمەڵەیەک سەردەکەون هەشت باشترین سێیەمیش دەگاتە قۆناغی 32 ئەگەر گرافیکی دیکە مابێ سپاستان ئەکەین پێم وابێ ئیتر وردە وردە تیروپشکەکەش دەستی پێکردو کۆمەڵەکان بەرەو ئەوە ئەچن کە ئیتر ڕوون بنەوانێ و هەر کۆمەڵێک چوار تیپەکەی دەربکەوێت محەممەد ئەمەمان هەیە پاشکۆی ئەوروپا بۆ گەیشتن بە مۆندیال کە تا ئێستا ئەم یاریانە ماون ئەنجام بدرێن لە کۆمەڵی یەکەم ئیتاڵیا و ئیرلەندای باکوور وێڵز و بۆسنە لە کۆمەڵی دووەم پۆڵندا و ئەلبانیا ئۆکرانیا و سوید لێرەش چیک لەگەڵ ئیرلەندا دانیمار و دانیمارک و مەقدۆنیا تورکیا و ڕۆمانیا سلۆڤاکیا و کۆزۆڤۆ ئەم هەڵبژاردانەش چواریان دەگاتە مۆندیال کە ئێستا لە تیروپشکەکەیە شوێنەکەیان بە بەتاڵیدا ئەمێنێتەوانێ بەڵام بە ئاماژە بە ژمارە ئەمێنێتەوانێ و بۆی کە دواتر کۆمەڵی ئەی ئەوروپا سەرکەوت دیارە لە چ کۆمەڵەیەکی مۆندیالی شابێت واتە شوێنەکەی دیارە ئیتاڵیا ئەگەر بێت و سەر نەکەوێت دەبێتە سێم مۆندیال لەسەر یەک کە بەشداری مۆندیال نەکات نەقسێکی گەورەیە بۆ تۆپی پێی ئیتاڵیا و دواتر بۆ تۆپی پێی ئەوروپا و پاشان بۆ مۆندیالیش لەبەرەوەی هەڵبژاردەیەک بە نازناوێکی بە پێما بێت چوار نازناوی مۆندیال ینی شتێکی باش نابێت لە مۆندیالە نەبێت. بە تەئکید ئیتالیا دووەم ئەگەر یانی دووەمیش نەبێت سێیەم گەورەترین هەڵبژاردەیە لە ڕووی پاڵەوانێتیەکانەوە و بە حوکمی ئەوەی کە ئیتالیا وڵاتێکی مستعمەریش بووە لە ڕووی سیاسیشەوە و وڵاتێک بووە کە ئاوەدانیشیە بۆ بۆ وڵاتانی ئەمریکای باشوور ئێستا گەر ئێمە بچینە سەر ئەرژەنتین هەر یاریزانێکی ئەرژەنتینی وەربگری ئەگەر ئێستا خۆی تەمەن بنەچەیەکی ئیتاڵی تیایە تەمەن تا تەمەن ئەڕوا جاران بڵێین ئەگەر ئێمە ساڵی هەشتاکان وەمانە قسە لەسەر ئیتالیا بکرایە باوکیان ئیتالی بوو ئێستا وای لێهاتووە گەر باپیریان ئیتالی نەبێ باپیرە گەورەیان ئیتالیە بۆیە یعنی ئیتالیا لە هەموو ڕوویەکە یەکێکە لە وڵاتە گەورەکانی جیان و یەکێکە لە وڵاتانی قورسایی خۆی هەیە لە فیلم لە ستایل لە شتی و محەممەد ئەمشەو زۆر ئەچیتە سەر بابەتی هونەری بۆچی؟ نا نا مەبەستم لە ناوی ئیتالیا تۆ ناوی ئیتالیا بەڵێ بەڵێ ئەنجا چمە سەر دیوی تۆپ تێگەم. ئێمە بەستم لەوەی ئیتالیا تۆ لە ڕووی سیاسیەوانێ وڵاتێکی کاریگەری ئەوروپایە بەڵێ یەکێکی وەکو مۆسۆلۆنی یەکێکە لە ناودارترین ئەو سەرکردانەی لە دیکتاتۆرەکانی لە مێژووە ڕووی دیکتاتۆریەوە ناو بەڵێ. ناوبانگێکی زۆر گەورەی هەیە وەکو هیتلەر وەکو چۆن ئەڵمانیا باسی هیتلەر ئەکات. ڕەمزی ڕەگەزپەرستی ناو ئیتاڵیا مەبەستم بەڵێ ئێ تۆ سەیریکە لە ڕووی فیلم و دراماوە خۆت زانین چەندین ئەکتەریە لە ڕووی فاشیۆنیەوە چەندین ئەکتەریە لە ڕووی کەناڵی ڕاگەیاندنەوە کۆمەڵ چەندین ئەکتەر لە ڕووی تۆپی پێشەوە بە هەمان شێوە لە ڕووی وەرزشەوە بە کۆی گشتی ئێستا لە یاری تێنس سەر زەویە لە بالەیە لەمانەیە بۆیە ئیتالیا وڵاتێکی گەورەیە نەبوونی ئیتالیا لە مۆندیالە یا لە هەر بۆنەیەک و لە هەرکایەکە ئیترم بۆنە فیلم بێ فیلمی ئیتالی تیانە بێن بۆیە کاریسەیەکی زۆر زۆر گەورەی ڕووە بەڵام واقعیەتی ئیتالیا لە ماوەی ڕابردوو لە ڕووی تۆپی پێوە ئەحقیەتی بۆ یاو کە ئیتالیا شایستە نەبووە بگاتە مۆندیال. ئیتاڵیا شایستە نەبووە ئەندێجا بگاتە مۆندیال. هەردوو مۆندیالەکەی ئیتالیا نە 2018 نە 2022 ئیتالیا تیپێکی شایستە نەبوو بگاتە مۆندیال. زۆر باشە لە خوارەوانی ڕاستەخۆ دچمە سەر سوید. بەڵێ. سویدیش بۆ پێی کە ئێستا لە ئەوروپایە کۆمەڵێک یاریزانی باشی هەیە. جا من لەسەر سوید باە قسە بکەم. بۆ هەموو بەڕێزانی کە باسی Nation League ئەکەن وڵێن Nation League پاڵەوانتێکی فەرمی نییە طبعا ئێمە ئەوە فێربووین کار بە ڕقەوە سێری تۆپ پێکەین هاندەرانی ئەوروپا لەبەروی میسی کوپا ئەمریکای بردەوە ئەڵێنەوە کەی پاڵەوانێتیە دوو ساڵ هەموو ساڵە جارێ پاڵەوانتیان ئەنجامێن بۆی میسی بێتە پاڵان تەبان ئەمە چییە؟ ئەمە نەقدێکە لە ڕووی ڕقی وەرزشیەوە هیچ ئەم ڕێکتە تەندروست نییە لە هەمان کادا هاندەرانی ئەمریکای لاتین بە هەمان شێوە نەقدیان لە ئەوروپایە ئەڵێن Nation League پاڵەوانتیکی فەرمی نیە تەنانەت بەشێکی هاندەرانی ئەوروپاش هاوڕان لەگەڵ ئەمە سوید بەهۆی ئەنجامەکانی Nation League ەوە ئێستا چانسی ئەوەی هەیە کە بەشداری لە یاریەکانی مۆندیالاکە واتە سوید ئەگەر ئەنجامی لە Nation League ا باش نەبوایە ئێستا سوید دەرفەتی بەشداریکردنی مۆندیالی نەمابوو ئەمە بە چ بەڵگەیە پاڵاوانتێکی فەرمی نیە؟ ئەی چۆن سویدیەت ئەم حەقە ئەخوایەت لێرە بەشداریەکە؟ بەڵام محەمەد یەک شت یانی ئێستا وای لاتۆ ئەم بابەتانە شتێک نییە بۆچوونی جیاواز هەڵبگرێت کاتێک یەکێتیەکی تۆپی پێی فەڕمی سەرپەرشتیەکە کاتە فەرمیە جامی عەرەب جامی عەرەب لە 2021 کەوانێ فیفا خۆی سەرپەرشتیەکات و خۆی کردێتی بە فەڕمی کەواتە ئەمە ئەوە ناگەێنێ من بێم بڵێم وەکو بڕیار پێم وایە فەرمی نییە من ناتوانم ئەمە بگەێن لە بەرێم بۆچوونی جیاوازە ناگرێ من ناتوانم بڵێم بۆ نمونە ئەم یاریە ڕۆتی یاریکنەکە بۆ جۆرە بۆ محەممەد ئیبراهیم بۆچونێکی جیاواز بکەم ئەم هەموو بڕیارە دروست بکەم ئەی من کە بڕیار وای کرەمە من دڵخۆشم من کاتە بە بڕیارەوە ماندوو نابم ئەی بڕیارەکانی تر چی لێ بکەم ئەی کە بڕیارێک بڕوای وابێ و یە دانیشێ بە حەق دوقینەوە مە بکا ئەی من چی لەمە بکەم؟ جا وەرزش ئەم لە کوێیە بێڕێزی لە کوێ ئەم شوێنێکی بێڕێزی بە هێشتۆتەوە کوبا بۆ حەق ئەمریکا دوو بکا ئەم ڕق و بەڕێزی بە Nation League ا لە کاتێکدا هەردووکتان غەڵەتن. دەی کەواتە شەقامی وەرزشی ئەتوانین بڵێین بە ئاقارێکی خراپا ڕۆشتووە لە ڕووەوە. کورە شەقامی وەرزشی هەر وێرانەیەکی زۆر زۆر خراپ. زۆر خراپ زۆر زۆر خراپ. ئەرکی ئێمە و مانانە کە نەیەڵین لەوە خراپتر بێت. وەڵای ئێمە لە توانامانە بیکەین ئەوەی پێمان بیگەین. گرافیکێکی دیکەشمان ئامادەیە سەبارەت بە پاشکۆ کە ئەویان پاشکۆیەکە کە ڕەنگە وەکو هەست و سۆزیش لەگەڵ یابین محەممەد لێرەمان بە ئەوە بڵێن کۆنگۆی دیموکرات لەگەڵ چاوەڕوانی براوەی نێوان کالیدۆنیا و جامایکا دەکات عێراق چاوەڕوانی جا عێراق من تۆزە بە قوڵی ئەڵێم عێراق چاوەڕوانی براوی بۆلیڤا و سورینام ئەکات با لە عێراقا بۆستین عێراق بە گەشتنی بە مۆندیال بۆ ئێمە حتمما دڵخۆشێکی زۆری هەیە و ئاواتێکی زۆرمان هەیە کە لەم سەردەمەیە ببینین عێراق بگاتە مۆندیال هەمووشمان دەزانین ئامانجەکە وێ تەنها بگاتە مۆندیال ئیتر چاوەڕۆی ئەنجامی ناو مۆندیال ناکەین چی ڕوەیە هیچی تر لەو دوو هەڵبژاردەیە. حتمما لەوانەیە تۆش هەر بە هەمان شێوە بۆلیڤیا بەلاوە قورستر بێت نەوەڵا وەکو هەڵبژاردەیەکی حەزەکەم پۆلیڤیا لە سۆرینام بەرێتەوە پۆلیڤیا بێت. بۆچی؟ لەبەرئەوەی سۆرینام لە سیاسەتی وڵاتەکەیانە با یەک زانیاری بۆ بینەرانی بەڕێزیش ئەم زانیاریە با بە جوانی با گوێ بگرین. ئەم زانیاریە یەکێک لەو وڵاتانەی کە تەجنیسە لە هۆڵندا وڵاتی سۆرینامە و بەشێکی زۆر لەو یاریزانانەی لە هۆڵندا لە ڤیناڵدۆم و لە ڤاندایک و لەمانە سۆرینامین. باشە. لە ماوەی ڕابردوو سۆرینام بڕیاری یابوو هەچ یاریزانێ خاوەنی جنسیەی هۆڵندا بێ باشە. ناتوانێ یاری بۆ هەڵبژاردەی سۆرینام بکا. بەڵام کاتێک ئەم وڵاتە پاشەکشەیان کرد لەم بڕیارەیان ئێ سەیریان کرد یاریزانەکانی سۆرینام ئەچن جنسیەی هۆڵندیان وەرگرتو یاری بۆ هۆڵندا ئەکەن ئاستێکی بەرز پێشکەشەکەن. پێم وابێ سیدۆرفیش یەکێکە لە سۆرینامیەکان. ئیدگار دەڤیدس یەکێکە لە لە ماوەی ڕابردوو سۆرینام ئەم سیاسەتەی پەیڕەوە کرد بەڵام کاتێک هات پاشەکشەی کرد لەم سیاسەتە خۆی سوودی لێوەرگرت یاریزانی ڕەگەزنامەی هۆڵندیشی هەیە بەس لە هۆڵندا جێی نەبوو تۆ سێ بۆ هەڵبژاردی سۆرینام یاریەکە ئەمە وای کردو سۆرینام گاتە پاشکۆ قەت بیسوتە سۆرینام گاتە پاشکۆ نا باشە سۆرینام ئێستا هاتۆتە پاشکۆ و من پێم وایە هەڵبژاردەیەکی تایبەتمەندە و یاریزانەکانی ڕەنگە quality یان باشتر بێ بە من بێت من ئارەزوو دەکەم پۆلیڤیا هەرچیکی کردووە یا بیباتەوە لە سۆرینام پێم وایە بۆ عێراق وا باشترە پۆلیڤیا بێتە ڕوبەڕووی قورس نییە ئێستا تۆ ڕوونکردنەوە لەسەر سۆرینامە بەڵام یاریکردنی ئەمریکای لاتین یا تیپەکانی ئەمریکای لاتین بە تایبەتی لەم چەند ساڵی دواییە زۆر کار لەسەرەوەکەن بابەتی ڕەقیاریکردن توندیاریکردن توانایەکی جەستەیی بەرز ئەم لە زۆر یاریانی بەڕازیل کە سێرم کردە بەڕازیل نەیتوانیوە تێکەڵ بە کەش و هەوای یاریەکە بێت ئەوە بووە کە بەرامبەرەکان زۆر ڕەق یاریان کردووە یاین ئەنجامی سێ پاسی بەڕازیلیەکان فاوڵێکی زۆر عەمدی گیرا و ئەو شێواز یاریکردنی بەڕازیلیان تێگا ئەمە قورسایەک زیاتر بۆ عێراق دروست ناکات بۆ هەردووکیان قورسایە ئەی سۆرینامیش بێت سۆرینام ئەگەر بکەینە دیوی لایەنە هونەریەکەی بە حوکمی بەشێکی زۆری یاریزانەکانیشان لە خولی هۆڵندی یاریەکەن ئەمەش ئاستەنگێکی زۆر دروستەکە چونکە تیپێک ئەگەر لە ڕووی هونەریەوە ئاستی بەرز بێ ڕەنگە ئاستەنگێکی زیاتر بۆ عێراقە بەڵام ئەگەر تیپەکەی کەوتە سەر توندوتیژ و شەڕەشەق پێم وایە کەس لە عێراق زیاتر شەڕەشەق نازانێت لێیانە دڵنیای؟ ئا لەوەیان نادڵنیام کەس لە عێراق زیاتر شەڕەشەق زۆر نازانێت باشە گرافیکی تر ئامادە بێت هێزی پۆلیڤیا لە یاریگای خۆیەتی کاتێک یارەکە لە یاریگای خۆیان نیە و لە شوێنێکا نەبێ هاوشێوەی ئەو شوێنەی یاریگای خۆی کەشوهەواکەی جیاواز بێ پۆلیڤیا توانای واستە بەرزەی نیە. بەو پێیە ئێمە ئێستا لەناو ستۆدیۆ داین ئاگاداری تیروپشکەکە نین بەو جۆرە ئەگە برایانمان کۆمەڵەکان یەکلایی بۆ تەوانێ بە گرافیک مان دەنێ بۆی کە بتوانین قسەی زیاتری لەسەر بکەین. بەس پێش ئەوەی قسەی بکەی بڕیار من حەزەکەم شتێ بڵێم لەسەر مۆندیالەکە. فەرموو یانی چیت هەبوو؟ ئەم مۆندیالە من پێم وایە مۆندیالێکی تەواو سیاسییە و لە ڕووی سیاسیەوە بەڕێوە دەبرێ و بۆچی بەس لەبەرئەوەی کە تڕەمپ لە تیروپشکەکەیا بوو؟ نەک هەر لەبەرئەوەی تڕەمپ لە تیروپشکەکەیا بوو خۆی ئێمە هەمیشە قسەیەکمان کردو وتومانە وەرزش و سیاسەت تێکەڵ نەکرێ و ئەگەر بکرێ سیاسەت لە خزمەتی وەرزشا بێ بەڵام ئێستا زۆر بە ئاشکرا عەکسەکەی دیارە، ئێستە وەرزش لە خزمەتی سیاسەتا بەڕێوەچێ، نەک لەسەر ئاستی خولەکانی ناوخۆی خۆمان و ئاستی دین، لەسەر ئاستی دەرەوەش بەم جۆرە بەڕێوەچێ، بە زەبری پارە مۆی قەتەڕ ئەتوانێ میوانداری مۆندیال کا، پارە و سیاسەت وای کردووە کە قەتەڕ میوانداری مۆندیال کا، هەر پارە و سیاسەت وای کردووە مۆندیال لە سێ وڵاتا بەڕێوەچێ، هەر پارە و سیاسەت وای کردووە مۆندیالی دا یانی مۆندیالی 1934 2034 لە سعودیە بەڕێوەچێ یعنی ئێمە بێ بزانین بۆیە مۆندیال چۆتە دەرەوەی تۆپی پێ و لە چوارچێوەی تۆپی پێیان نەماوە و من بڕوام وایە ئەم بڕیارانە و بەشداریکردنی ترامپیش بامان شێومە پێچوانی بڕیارەکانی فیفا و پێچوانی ڕێزگرتن لە تۆپی پێ چونکە ترامپ ئەتوانین بڵێن ئەو کەسانی کە لە ناو بواری وەرزشا ئیشەکەن ئەبێ کەسانی تایبەتمەندن و هیچ بابەتێک نیانگرێتوانێ و ئێستا گەر ئێمە گەورەترین تایبەتمەندی وەربگرین وەرە من ئێستا خۆت بکەم بە دادپەروەر لەم بینە یعنی چی تۆ مۆندیال لە وڵاتی ئەمریکا بەڕێوەچێ بۆنەیەکی فی جیانیە ئێران ئەندامە لێکی تۆپی فیفا ئەندامە لێکی تۆپی ئاسیا کەواتە دامەزراوەیەکی فەرمیە حەقی مەشروعی خۆیەتی ئەگەر تیروپشکی فیفا لە لە سجنی گوانتانامۆ بەڕێوە بچێ بێ نوێنەری ئێران ئامادە بێ و بێ پارێزگاریشی لێ بکرێ و بێ پارێزبەندیشی بۆ بکرێ و دەبێ بەو پەڕی ڕێزەوانێ وەکو چۆن نوێنەری ئیسپانیا و ئەڵمانیا ئامادە دەبن دەبێت بە هەمان ڕێز و احترامەوە هەم ئیتالیا هەم عێراق ئامادە بێ هەم ئێرانیش ئامادە بێ بەڵام کاتی ئەمریکا کێشەی سیاسی لەگەڵ کیا لەگەڵ هایتیا هەیە لەگەڵ ئێرانە هەیەتی تەنانەت هۆشداری شێوەی داوە تەبێژی کۆشکی سپی ئەڵێ بە هیچ جۆرێک هاندەرانی وڵاتی ئێران و هاندەرانی وڵاتی هایتی. بۆیان نییە لە یارەکانی مۆندیال ئەگەر ئێران کەوتە ئەمریکاوە ئەگەر هایتی یارەکانی کەوتە ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکاوە بۆیان نییە ئامادەبن بە هیچ جۆرێک. تەنها ئەو هاندەرانە نەبێت کە ئێستا لە ئەمریکا ئەژین وەکو کۆچبەر. ئێستا لە نێو ئەمریکان و تەنانەت لەمڕۆشا ڤیزا نەدراوە بە سەرۆکی یەکێتی تۆپی ئێران. کەواتە جیانی ئینڤانتینۆ لێرەدا نیشانەی پرسیار ئەکەوێتە سەر بۆی کە وەکو سەرۆکی یەکێتی تۆپی پێی جیهان نەیتوانیوە هەڵوێستی هەبێت، نەیتوانیوە دەسەڵاتەکانی بەکاربێنێت. نەک نەیتوانیوە، کەواتە ئەمە پێشهاتێکی ترسناکە محەمەد، یانی پێشهاتێکی ترسناکە، تۆی کەواتە یەکێتی تۆپی پێی جیهانی ناتوانێت سەربەخۆ بێت. کەواتە ناتوانێت دەسەڵاتەکانی هەبێت. ئێمە زۆر باش دەبێ بزانین، من ئەمە و ئەمە ڕوئیایەکی منە لە ڕووی تۆپی پێوە، ئیتر کێ بە غەڵەت مەزانێ کەیفی خۆیەتی. من لە دوای ئەوەی کە فیفا ناچار بوو بێ چۆک دابا بۆ گۆڤارێکی فەڕەنسی کە گۆڤاری فرانس فوتبۆڵە هات پاشەکشەی کرد لەوەی ئەم پەرداخە پەرداخی کەناڵی ئاسمانی پەیامە. من کاتێک پاشەکشەم کرد لەوەی ئەم پەرداخە نمایش نەکرێ واتای من زۆر شتم لە دەست داوە لە چوارچێوەی ئەمەیا بۆیە لۆگۆی پەیام لێرەیا لابەم کە من قبوڵم کرد ئەم لۆگۆیە لاچێ و بێمەوێ بەرامبەر تۆ کەواتە من لە پاشەکشەیەکی گەورام فیفا هات لەگەڵ گۆڤارێکا یەکی گرت خەڵاتەکەی خۆی لابرد لۆگۆکەی خۆی لابرد چوو خەڵاتی گۆڤارەکەی کرد بە لۆگۆی خۆی و خەڵاتی جیانی پێبەخشی و واشی کرد کە ئێستا باڵۆن دۆرەکە زیاتر لە فیفاکە گرنگی پێیە و دواتریش یەکسەر ئەو کەسەی کە ئەمەی کرد و گەندەڵەکانی فیفای لابوو کەوتە بەر تاوانکاری و گەندەڵەکانی کەشف بوو لاچوو. لەو کاتەوە تۆپی پێ بازرگانییەکی گەورەیە، تۆپی پێ بزنسێکی گەورەیە، هەموو ئەو ئەنجامانەی لە تۆپی پێیا لە دوای ساڵی 2010 وە بەدی دێت، باسی ئەوە ناکەم کە ئەنجامێک هەبێ ئیتر نەتوانێ هیچ دەستکاری بکرێ، هێزی تیپێک هەبێ و نە هیچ دەستکاری بکا، بەڵام هەموو ئەو ئەنجامانەی کە بەدەست دێت لە دوای ساڵی 2010 وە پێم وایە خواستێکی جیانی لە ڕووی بازرگانی و لە ڕووی سیاسیەوە لەسەرە و ڕەزامەندن بەو ئەنجامانەی کە بەدییە بۆ ئێمە کرێت چونکە ئەگەر ئەمانە ڕووی نەدایە من پێم وایە فیفا لە ترۆپکی ئاست و لە گەورەی خۆیان مایەوە بەڵام پاش 2010 لای من قورسایی ئەم شتانە وەکو خۆی نەما. کاک ئاکۆ ڕەسوڵ ئەڵێت، سەردانەکەی ڕۆناڵدۆ و تڕەمپ چ پەیوەندیەکی بە تۆپی پێوە هەبوو؟ بۆیە ئێستا ئەو پرسیارە ئەکەم لەبەرئەوەی تۆ بچوویتە سەر دیوە سیاسیەکەی. ئایا ئەتوانین گومانێ دروست بکەین بڵێین ئەو سەردانەی کریستیانۆ کە وەکو وەفدێک لەگەڵ سعودیەکانە گەیشتە کۆشکی سپی لەلایەن دۆناڵد ترەمپەوانێن پێشوازی لێکرا و ئێوارەخوانێکیان پێوە بۆ ساز کرا پەیوەندی دیکەی هەیە یاخود تەنها ئەوەیە دوو کەسایەتی لەسەر ئاستی جیهان یەکتریان بینیوە و هەرەونێ نەخێر من پێم وانە دوو کەسایەتی ئاسایی لە سەراستی جیهان یەکیان بینی بێت چونکە ڕۆناڵدۆ دوو ڕۆژ نییە لە ساحەکەیا قورسایی هەیە و دوو ڕۆژ نییە لە ساحەکەیا پڕبینەرترینە ئەم قورساییە کریستیانۆ چی ئەگۆڕێ لای ترەمپ؟ ئەوە یعنی خۆ ڕۆناڵدۆ ساڵێک نییە قورساییە کاک مەبەستم لەوەیە ئەم قورسایی کە هەیەتی ڕۆناڵدۆ لە 2008 ەوە قورسایی هەیە لە تۆپی پێ ئەگەر ئەمە بۆ کوشت یەکتر بینینێکی ئاسایی بێ توانی دۆناڵد ترامپ لە یەکەم کاری کە بوو بە پەس سەرۆکی ویلایەتە یەکگرتووەکان محەممەد ئیبراهیم گومانی لە چی هەیە لەم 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 دیدارەیە لە ساڵی 2002 گومانم سەیری کە تو با من گومان بە واتای ئەوە نایەت کە بڵێم ئەم ئەنجامەی بەشێ لە بە دیاری هاندەران لاوە. محەمەد بێشێ لە هاندەران بڕوایان وایە سەفقەیەک کراوە کاراسانی بۆ پرتوگال بکرێ لە مۆندیالە با ڕاشکاو بین ئێ. ئەم بەشێ لە هاندەران گومانیان واریدە. هەیە وایە واریدە. ئا ئایا ئەم قورساییە کە کریستیانۆ هەیەتی ئەوەیە کە سەفقەیەکی وا بکات ئەی بۆ یان نا. ئێ، تۆپی پێ گەیشتبێت بەوەی لە نێوان دیداری دوو کەسایەتیە مۆندیالێک یەکلایی بکرێتەوانێ؟ زۆر زۆر ئاساییە. ئەی بۆ ئێمە سەیری یاریەکان بکەین لەو کاتەیا؟ بزنسی تۆ ناچاری تۆ ناچاری لەگەڵ واقعاتەکە بڕۆی ئەزانی چۆنە ئێستا وەکو گومانەکە ئێمە حەقی خۆمانە ئەم گومان گومان بکەین حەقی خۆمانە لەبەری چەند سیناریۆیەکمان هەیە لە 2002 من پێت ئەڵێم کە هاتووە چەنەها سیناریۆمان هەیە بۆ ئەنجامەکانی تۆپی پێ گومانیان دروست گلەیمان کردووە. هەیە لە ئەنجامەکانی تۆپی پێ هاتوین ناچارین لەوەی بڵین کە تۆپی پێ بازرگانێکی گەورەی پێوەکرێ لە دوای ساڵی 2010ەوە باشە باش. بۆیە بۆ ئێستەش حەقی خۆمانە کە ئەم گومانەمان لە پرتوگالە بێت لەم سەردانە بێت لە بەڕازیل بۆ بێت یان لە گومانێکی تر ڕۆژانی نەبین تر. محەمەد بۆ گومانی تر نەبین کە بەڵام پێویستمان بە بینینە. پەیوەندەی ئەمە توندوتۆڵکردنی پەیوەندی نێوان سعودیە و ئەمریکایە کە زانین لە ڕووی سیاسیوانەیە سعودیە پێویستی بە ئەمریکایە و ئەمریکاش پێویستی بە سعودیە سعودیە و ئەمریکا پێویستیان بۆ نیە ڕۆناڵدۆ بچێتەوە پەیوەندیان بە خۆت بێ هەر پەیوەندیان زۆر زۆر بە یانی خۆتە. زەڕێ بۆ گومانەیە بێنی ماوەی ڕابردوو ئێ ماوەی ڕابردوو کاکە ترامپ لێ بوو نازانم 6 ملیار دۆلار بوو چەند بوو یانێ خۆم بەخوا من زۆر تەداخولی سیاست بەس باشە. ئێستا بۆ نێوەی وەرزشەکە و نەتێکەڵی سیاست بۆ تۆزێ لە ناچاری. سیاسەتیش فێر بووم ئا شتێکی لێ فێر بووم بەس ئەمانە هەمووی واقعین یعنی سعودیە. بە کریستیان ڕۆناڵدۆ پەیوەندیەکەی لەگەڵ ترامپا بەقوەتەکە؟ نەخێر بە هیچ جۆرێ وانیە. ئەسڵەن ڕۆناڵدۆ هیچ نمایشێکی بۆ سعودیە نەکرد لەو مەراسیمە. نوێنەری خۆی بوو؟ ڕۆناڵدۆ نوێنەرایەتی خۆی کرد تەنانەت ترامپ هات هاتە خوارەوە بۆ ئاسی ڕۆ ترامپ زۆر باش کرا وتی من منداڵەکەم هاندەری کریستیانۆ ڕۆناڵدۆی لە مەراسیمەکە ناوی هێنا. محەمەد ئەمە قورس نییە؟ مۆندیالێک لە ناز لەسەر خاکی ئەمریکا بکرێت دۆناڵد تڕەمپ بڵێت من کوڕەکەم هاندەری کریسیانۆیە. بەخێراتنی کەسی نەکرد بە تایبەت بەخێراتنی ڕۆناڵدۆ کرا ئەو شوێنەی ڕۆناڵدۆ لێی چووە ژوورەوانێ شوێنێکی زۆر زۆر تایبەتمەندە بۆ ئەمە تەئسیرات ڕۆناڵدۆیە. دروست دەکات لەسەر ئەنجامەکانی پرتوگال بۆ ئێمە مۆندیال. گومان ئەکەین گومان بەڵام ئەکەین. پێویستمان بە بینینە. ببینین. ئێمە گومان ئەکەین من کە ئەڵێم ئەم ئەنجامانەی ئاوا هاتوون لە هەر ئەنجامێک ئەتوانم یعنی ئەگەر بچمە وردەکاریەوانێ زۆر زۆر یعنی بکەومە ڕقەبەرایەتی لەوەی کە کەسێک بێ ئینکاریم بکە نا کەسێک بێ ئینکاریم کە لە هەر ئەنجامی یاری ئەو کاتە هەنێ شت هەیە بە بابی هەڵە من قوبول یەکەم بەڵام هەنێ شتی تایە هەموو شتێ قابلی گومانە حەقی خۆتە گومانکەی حەقی بینەری تۆپی پێیە گومانکە بەڵام پێویستمان بەبینینە هیوادارین گومان نەبێ هەستی پێ بووە پاڵەوان بە حەق و بە شایستەیی خۆی لە مۆندیالی 2026 بێتە کاک ئاکۆ سەرنجێکی هەیە دووبارە ئەڵێت میسیش لە مۆندیالی قەتەڕ چووە پاریس کە خاوەنەکەی پاریس قەتەڕییە یانی پێی وایە چوونی میسی بۆ پاریس ئەویش ڕەبتێکی دروست کردووە لە نێوان مۆندیالی 2022 قەتەڕ یعنی کۆمێنتەکەی وای لێ خوێنرێتەوانێ کە میسیش لە مۆندیالی قەتەر کاراسانی بۆ کرا بێت ئەمە یەکێکە لەو ئێمە با بەو جۆرە قسە نەکەین یعنی سەیری گێسە تۆ ئەمە کۆمێنتێکە منەی گەیەنم پێشتر وتم باش ئەڵێم ئەو کۆمێنتانەی کە دێت نەیگەینین لەسەر ئاستی جیان خواستێکی گەورە هەبوو بۆی کە میسی بێتە پاڵەوان بەڵام لەسەر واقعیەتی یاری با ئێمە حەق پێش بین یعنی من دایم وتومە من ئەڵێم هەموو ئەنجامەکان گومانم لێ هەیە لە تۆپی پێ و خواستی تیایەتی بەڵام ئێمە گەر بچینە وردەکاری ئەگەر واقعیەتێ بینین کاک بڕیار یعنی ئێمە بەس بەدەر لەوە ئەگەر ئەمەش هەبوو بێ ئەمە ئەم سەرنجەی کاک ئاکۆ با بڵێین لە جێی خۆیەتی و هەیە ئەی کاتێ یاریەکە چووە لێدانە یەکلاکەرەوەکان ئەرجەنتین ئامادە نەبوو بۆ لێدانی یەکلاکەرەوە بەڵێ تیپێکی ئامادە نەبوو بەڵێ. لە بەرامبەر هۆڵندا ئامادە نەبوو ئەی بۆ نمونەی لە بەرام- ترێ نوانێ ئەگە تۆپەکەی کۆلۆموانی ئەگەر هەرچەند لە تۆپیا خۆش نییە بەلای نوانێ ئەگە تۆپەکەی کۆلۆموانی گۆڵ بواە ئەمە بابەتێکی ترە تۆپەکەی تو کۆلۆموانی گۆڵ بووە ئەگەر مەبەست هەر هەبێ شتێکی شتێ ڕووە بەس کەواتە- مەبەستم لە چییە تۆ ئەگەر با بڵێین ئامادەسازی ئەکرێت لە کاکە، شوێنێکی ترەوانەیە با ئێمە چی؟ بچینە سەر واقعەک لەسەر ئەم بەڵێ. مۆندیالی ئەرژەنتین ئەگەر هەموو ئامادەکاریە کراوە بۆی ئەرجەنتین ئەم مۆندیالە بەرێ ئەمە بڵین تاو سەڵ لەسەر قسەکەی کاگاکۆ تاو ئەرجەنتین هەتاوەکو نیهایی براوە بەڵێ وەرە بزانە هاوڕام یا هاوڕامی کە کار گەیشتە لێدانە یەکلاکەرەوەکان هاوکارەکە چیە یەک هاوکاریە مێنێتەوە گومان لە هۆگۆ لۆریس کەی بڵێ وەڵا هۆگۆ لۆریس لە پەنارتیاتەکانە بانقەز بە زایفی دەرکەوت ئەرجەنتین باقی خۆی مۆندیالی بردەوە ئەرجەنتین باقی خۆی مۆندیالی بردەوە کاکە دوو یعنی هەشت پەنارتی لێ نۆ پەنارتی لێەوە هەشتیانی گۆڵ کردووە کاکە ئەی ئەم تیپە خۆی ئامادە کردو بۆ لێدانی یەکلاکەرەوەکانیش ئەگەر بڵێن هەموو ئەم گومانانە تەواوە تەڵان من قەدە و قسەیە ناکەم بەو جۆرە و ئەگەر ئەم هەموو گومانانەش تەواو بێ ئێدە من چوومە پەنارتیاتەوە با بڵێم کاکە فیفا گەیانیە نیای فیفا برد یاری کۆتایی هەتا یاری کۆتایی تا یاری پەنارتیاتیش ڕۆی ئێ خۆ بە یاریەکە پەنارتی بۆ نەگر فیفا تا بیباتەوە ئەگەر ئەم گومانە 100% تەواو بێ با لە کاتی ئیزافیەکەیا پەنارتیە بۆ ئەرجەنتین بگیرا با ئەو پەنارتی ئمپاپی نەگیرایە گۆڵی سێ بە سێ بکرایە بۆ فەڕەنسا وایە وا نیە؟ وایە تەواو. ئەی خۆی توانی ئەو پەنارتیی فەڕەنسا نەگرێ هەر عەینەن شت بوو وایە ئەرجەنتین زۆر گۆڵی ڕاست. سێ بە دووی کرد با ئەو پەنارتی ئێمپاپێ نەگیرێ بەشکە ئەنجامەکە نەبێتەوە بە سێ بە سێ بەڵام نەخێر شتەکە بەو جۆرە نییە گومان ئەبێ هەبێ بەڵام کە چووە لێدانە یەکلاکەرەوەکان لێرەیا هەموو گومانەکان ئەڕەوێتەوە هەر شتێ وترابێ ئیترە بێ بە غەڵەت هەر شتێ باس کراوە ئیترە بێ بە غەڵەت واقعیەتی یاری ئامادەیی ئەرجەنتین وای کرد کە بێتە پاڵەوانی جیهان. ئێستا ئەوەی کە دیاری کراوە یەکەمی کۆمەڵەکان سەرۆکی کۆمەڵەکان کە دیاری کراوە هەڵبژاردەی بەڕازیل لە گروپی سیایە ئەڵمانیا لە گروپی ئیایە ئەمە تەنها ئەو هەڵبژاردانەی کە زۆر دیارە من دایان خوێنمەوانێ هۆڵندا لە گروپی ئێفایە بەلجیکا لە گروپی جیە جیایە ئەمریکا گروپی دیە کەنەداش گروپی بیە مەکسی گروپی ڕسمێکی ترمان بۆ بنێرە کاکە بزانین چیتری ئەو ئەو ڕسمە تۆزێ بچووکە وەڵا بێت قەینا من نەیبینم. ئەوە پرتوگال کەوتە گروپی کێوانێ کێوانێ بەڵێ ئەرجەنتین لە گروپی جێیە ئینگلتەرا گروپی ئێڵە کۆتا کۆمەڵی ئینگلتەرا ئەم ئینگلتەراش کەوتە دە گروپی ئێڵ کەواتە ئەرجەنتین و پرتوگال و فەرەنسا وین هاوسێن سەیریکە فەرەنسا هاوسی ئیسپانیا هاوسی فەرەنسایە فەرەنسا هاوسی ئەرجەنتین ئەرجەنتین هاوسی پرتوگال پرتوگال و بەڵێ ئینگلتەرا یانی گروپەکانی کۆتایی ئا بەڵام خۆت دەزانی سیستمی مۆندیال ئێستا گۆڕانکاری بەسەراتوە و سەردەمە نەماوە حوتەم دوو هەڵبژاردەکەی دووەم بەریەکە بەپێی ڕیزبەندی وەرەگرێ بۆ نمونەی یەکەمی کۆمەڵەی یەکەم بەر یەکێک لە باشترین سێیەمەکانی گروپی ئەو گروپی ئەوە کەوێ یا دووەمی ینی ئەم دابشکاریە ڕۆیە دوانی دابشکاری بۆ دوای قۆناغی ئەمە پێوەری زیرەگە و هینی کۆمەڵانە دیاری واتە زیرەکی دەستکرد لە ئێستاوانێ با هەنگاو نەنین بۆ دوای قۆناغی کۆمەڵەکان چکم لەبەرەوەی وردەکاریەکان لە سێمی ئەو تیپانەی کە سێمی کۆمەڵەکان ئەگرن وردەکاریەکان نیشانەدەن کاکەوێتە یاری کۆتاییەوانێ لەو کاتەیە زیاتر ڕوونە بێتوانێ محەممەد ئەگەر سێری ئینگلتەرا بکەین ئینگلتەرا ئاوا سێرێکی بکەین تۆماس تۆخێل لە پاڵاوتنەکانە هاتووە بە کۆمەڵێک ئەنجامی زۆر باشەوانێ ئینگلتەرایە کە گرێ کوێرەی بردنەوەی نازناوەکانی هەیە دەگاتە یاریە کۆتاییەکان یان نزیکە بێتەوە لە قۆنا دەچێتە چواگۆشەی زێڕین بەڵام ئێستا لەگەڵ ڕاهێنەرێکی ئەڵمانی دەیەوێت بگات بە خەونەکەی لە کاتێک ئەوەشمان لەبەر چاوایە بە ڕاهێنەرێکی ئیتاڵی وەکو فابیۆ کاپیلۆ نەیتوانی ئەوە بەدەست بێنێت بە هەر هۆکارێک بوو بێت وەکوی کە باستێکە یاریزانەکان کە کات ناکۆکیەکی زۆر هەبووە بۆی حکومیەوەی کاریەکان لە یانەیەکەوە هاتوون لەسەر یەک مێز کۆنەبوون نەتەوانێ و تێکەڵ نەبوون وەکو کەشوهەوای هەڵبژاردەکە بەڵام ئێستا دۆخەکە جیاوازە ئینگلتەرا هیوای ئەوەی هەیە لەم مۆندیالەدا شتێکی جیاوازتر پێشکەش بکات بە حکومی کە ئێستا تۆپی پێی وڵاتەکەی گۆر زانیاریی بۆ نردوین ئەڵێ لە مۆندیالە نێوانی game ەکان زیاتر کراوە لە پ خولە هەندێک وردەکاری هەیە بەڵام من ئاگاداری منی ژۆم نەخوێندێت تا ئەمڕۆ کە وردەکاریەکان کردووە ئینگلتەرا ئێستا تۆی پێیکەی خولی وڵاتەکەی سویسرا چووە مەجموعی کەنەدا کۆریا چووە مەجموعەی مەکسیک. تا یاری ئاسایی نەمانە یاری ئاسایی یاریانن کە کە سێری ناکەوێ نەکات دوایی کاتمان زۆر بۆ نەمێنێتەوە مەبەستمە لەسەر هەندێک بژاردە قسە بکەین ئەم ئینگلتەرای ئێستا بەم خولە زۆر بەهێزەوانێ بەم گۆڕانکاریە لە ڕاهێنەرەکەیدا بەم جیلەی کە دوا نەکەوتون یعنی ئەگە بەردەوام لە پێشکەوتنا نەبێتن دواکەوتنێکی وەها نابینیت مەگەر بڵین لەسەر ئاستی سەرکردایەتی تۆ جۆن تێریەک نابینیتوانێ ڕۆ فێردینانێک نابینیتوانێ لە هێڵی بەرگری بەڵام دواجار سەرجەم یاریزانەکان بە کوالێتیکی باشەوە دەبینی لە یانەکانە ئومێدێک هەیە کەوەی شتێکی جیاوازتر لە دوو مۆندیالی ڕابردوو ببینین بۆ ئینگلتەرا؟ ئینگلتەرا یەکێکە لە بەربژێرە سەرەکییەکان لە مۆندیالە. ئەتوانم من بڵێم وەکو پاڵێوراوەکانی مۆندیال ئینگلتەرا، فەڕەنسا، پورتوگال، ئیسپانیا، بەڕازیل، ئەرجەنتین ئەمانە کۆمەڵێ هەڵبژاردن کە دیارترین ئەو ناوانەن کە نازناوی مۆندیال بە ناوی وڵاتەکە و شەش هەڵبژاردە دیاری کرد چواری ئەوروپی و دوانی ئەمریکای پێم وایە هەموو هەڵبژاردەکان یعنی زۆربەی زۆری هەڵبژاردە زانی چی تاو من لێو تێگەم من لە تێگەم پاڵەوان لە ناخی پاڵە یعنی مەخسێکی زۆر با پاڵەوان لە ناخی پاڵەوانەتێکەوە هەڵەقوڵە بەڵێ باشە یعنی لە ناو پاڵەوانەتەکە ئەم تیپە بڕیارەیە هەڵەکانی خۆی چارەسەرکە و بێ بە پاڵەوان پاڵێوراوی سەرەتا شێ من قەت باوەڕم پێ نییە بەڵام تۆ کە باسیەکەی ئێمە ناچارین باسی ئەم هەڵبژاردانە بکەین بۆ لەبەر ئەم هەڵبژاردانە بینین ڕاهێنەری باش ڕاهێنەریانە ئەبینین تیپەکەیان پڕیەتی لە یاریزانی quality بەرز ئەزانین یاریزانەکانیان لایەنە گەورەکانە یاریەکەن ئەمە پێوەرەکان ئەزانین یاریزانەکان لێهاتوویی تایبەتمەندیان هەیە و توانای یەکلاکردنەوەی یارەکانیان هەیە بەم پێوەرەیە ماڵی نەم هەڵبژاردانە پاڵێوراون بەڵام واقعیەتی نێو یاریگا بابەتێکی دیکەیە کە هەر بۆ زیاتر سەرنجەکە لەسەر قسەکانی محەممەد ئێمە ئیسپانیای 2022مان هەیە بەڵێ کە سەرەتا قەرار بوو بە ڕاهێنەرێکەوە بەشداری بکات پێش مۆندیال گرفتی بۆ دروست بوو ڕاهێنەرێکی دیکە هاتە شوێنی بۆیە هەموو ئەم حاڵەتانە هەیە ینی ئێمە ئێستا کاتێک قسە لەسەر ئەم هەڵبژاردانە ئەەکەین لە مانگی دوانزەی 2025 داین لە 2026 ئێمە لە مانگی شەش ئاچینە نێو قۆناغی کۆمەڵەکانی شەوانێ یعنی تا ئەو کاتە هەموو حاڵەتەکان کراوەن ئەگەرەکان کراوەن بۆی هەڵبژاردەیەک تووشی حاڵەتی لە ناکاو ببێت و ئەستێرەی لە دەست بات و ڕاهێنەرەکەی دوور بخرێتەوانە یان ڕاهێنەرەکەی واز بێنێت. کەواتە گۆڕانکاری ڕۆیە بەڵام ئەوەی ئێمە قسەی لەسەرکەن قسەی ئێستایە قسەی ئێستا قسەی ئەم کۆمەڵانەیە کە بۆ نوێ ئێستا تۆ سەرنجەکە لەسەر ئینگلتەرا بۆ شێوەیە بوو ئەگەر بینە سەر ئەڵمانیا ئەڵمانیا بە ڕایەتی جولیان ناگلیزمان ئەڵمانیایە کە لە دوو مۆندیالی ڕابردوو بە شکستی زۆر قورسە هاتووە بە شکستی قۆناغی کۆمەڵەکانە و ئێستاشی لەسەر بێت تا ئێستا و هەڵبژاردەیە ئەوەی کە من سێرم کردبێت سێرێن جامەکانیم کردبێت جێی دڵنیایی نییە بۆ هاندەران کە بتوانێت ململانەی چوارگۆشەی زێڕینی پێ بکرێت. بەڵام وەکو وتم تا شەش مانگی داهاتوو شتەکان ئەگۆڕێت چونکە ئێستا ئێمە ئەڵمانیا لە ئەڵمانیا هیچ شتێک بگۆڕێ بۆچی گەشبین نیم بە ئەڵمانیا بۆچی گەشبین نیم لەبەروی ئەڵمانیا ئەو هەڵبژاردەیە کە بە هەمان ئەو ستایلی ئیتالیا پەکی کەوت لە ڕێگەی یاریزانە بەئەزموونەکانیەوە و سوودوەرنەگرتن لە لاوەکان وەکو پێویست ئێستا ئەڵمانیا یەکەم هەنگاوی هەڵگرتووە کۆمەڵێک یاریزانی دوورخستۆتەوە بەڵام ئەم لاوانەی کە لە ئێستا لە ئەڵمانیا پشتیان پێ بەسترێ یانی وەکو ئیعتیمادی کولی هەڵبژاردەی نین کە تۆ بتوانی ئەو ئیعتیمادەیان سەرخەی بۆ وەکو ناوی ئەڵمانیا ئەگەر بۆ شکۆی ئەڵمانیا ئیش کەن ئەڵمانیا گەر بە تیمی لاوانەوە بڕوا بێ لە مۆندیالا بگاتە چوارگۆشەی زێڕین. یەکێ لە هەڵبژاردەکان کە بەرامبەرێتی ئیکوادۆرە. یانی گوێ لەم تایبەتمەندیە بگرە ئەڵمانیا وەکو ناو ئەگەر بە تیپی لاوانەوە بەشداری بکا بێ یەکێ بێ لەو تیپانەیە گاتە چوارگۆشەی زێڕین بەڵام لە ماوەی ڕابردوو هەمان ئەو کێشەی ڕووبەڕووی وڵاتانی تر بۆتەوە وڵاتە گەورەکانی وەکو ئیتالیا ئێستا لە ئەڵمانیاش بەم جۆرەی لێهاتووە لە ئەڵمانیا ئێمە کێشەی نەبوونی یاریزانمان هەیە ئەگەر ڤۆڵتمەیت بۆ ئەڵمانیا پێمان ئەڵێ من میرۆسلاڤ کلۆزەیەکی نوێم هاتوومەتە ئەڵمانیا من پێم وایە ئەڵمانیا ئەچێتەوە نێو ڕکابەری. من ئومێدم پێی هەیە و ما پێشەسش لە page ەکەی خۆم دامنا ڤۆڵتیمەیت ئەو یاریزانەیە کە زۆرێ لە کەلێنەکانی هەڵبژاردەی ئەڵمانیا پڕەکاتەوانێ. کەواتە ئەگەر تۆ ئەم قسەی جەنابت وە ڕاست بگەڕێ لە مۆندیالە دڵنیابە لەوەی ئەڵمانیا تەندروستی بەرگریکارەکان یاریزانەکانی ناوێت چونکە بۆ تایبەتمەندی ئەڵمانیا گەر لە خراپترین دۆخیش بوایە تەنها ئۆڤەرکردنی تۆپێ بوو بگاتە سەر سەری میرۆسلاڤ یەکێ لە هەرە خاڵە گرنگەکان لە مێژووی تۆپی پێی ئەڵمانیایە هێرشبەرێکی سەرەڕمە بە تایبەتمەندی مامەڵەکردن لەگەڵ تۆپە بەرزەکانە. ئێستا ئەم ڤۆڵتیمەیتە ئێمە ئەیبینین ڕەنگە کوالیتیەکەشی لەوە زیاتر بێت بەو پێی لە دەرەوەی بۆکسیش محەممەد مامەڵێکی باش ئەکا لەگەڵ تۆپا بەڵێ یعنی لەگەڵ تۆپی پێی سەردەمی شا خۆی گونجاندووە ئەم هێرشبەرە لەگەڵ ستایلە کلاسیکی ئەڵمانیەکەشە ئیشی دوو هێرشبەری بەر ئەڵمانیا ئەکا کردووەتە یەک ئا، هێرشبەر. قسەکە ئەوەیە کەواتە ئێستا ئەڵمانیا لەمەی نەقس بووە لە دوای کلۆزە جۆ گۆمێزە بوو تا ماریۆ گۆ- ڕادەیەک ماریۆ گۆمێز. مەهینە ماریۆ گۆمێز تا ڕادەیەک توانی ئەو کەلێنە پڕکاتەوە تا ڕادەیەک بەڵام لە دوای ئەو یاریزانەوانەیە نەقسێکی گەورە هەبووە یعنی هەڵبژاردەی ئەڵمانیا لەگەڵ هێرشبەری هێرشبەری وەهمی ناتوانێت مامەڵێکی واقعی بکات. پێ دەڵێم ئەم پێشبینی تۆ وەڕاست بگەڕێ ڤۆڵتمەیت ئەو تایبەتمەندیە وەربگرێت لە مۆندیالە دڵنیابە لەوەی ئەڵمانیا جیاواز دەرەکەی لە مۆندیالە ئەو ئەڵمانیا نابێت کە قۆناغی کۆمەڵەکان ماڵاوای کە و ئەو ئەڵمانیاش نابێت قۆناغی 32 ماڵاوای کە بەڵام من دایم بیرکردنەوەم بەم جۆرەیە، کاتێک هەڵبژاردەیەک بۆ ماوەیەکی زۆر لە مەرکەزێکا کێشەی بۆ دروستەبێ، پێموایە زیاتر لەم ماوەیەی پێویستە کە هێرشبەرێک بتوانێت ئەمە بکرکاتەوە. ئەگەر ڤۆڵتمەین بتوانێت ئەم جیاوازییە بکا، ئەوە دایبەتمەندییەکە لای ڤۆڵتمەین دەبێت. ئەوەیە بابەتەکە. سەرنج بۆ ئەمە ڕاکێشم، هەڵبژاردەی بەڕازیل ڕووبەڕووی هەڵبژاردەیەک ئەبێتەوانێ کە کارلۆ ئەنسلۆتی لە ماوەی ڕابردووە بە یەکێ لە پاڵێوراوەکان ناوی هێنا هەڵبژاردەی مەغریب پاڵەوانی مۆندیالی خوار 21 ساڵان و لە مۆندیالی خوار حەڤدە ساڵانیشا سەرێشی بۆ زۆرێک لە هەڵبژاردەکان دروست کرد ئێستا ئێمە لەم چەند ساڵی ڕابردوودا مەغریب بە ئەستێرەکانی وەکو ئەشرەف حەکیمی و چەند یاریزانێکی دیکە دەبینین جگە لەمانیش لە ئاستە تەمەنیەکانیش ئەم هەڵبژاردەیە بەرەو گەشەکردن ئەچێت بەرەو ئەوە ئەچێت بەهرەمەندی زیاتری تیادا دروست ببێت کارلۆ ئەنسلۆتی وتی مەغریب یەکێکە بێ لە پاڵێوراوە بەهێزەکان ئایا هەر بەڕاست مەغریب گەشتوەتەوە قۆناغەی ئەو ئاستێک کە مەترسی بۆ سەر هەڵبژاردەکان دروست بکات؟ بەڵێ بە تەئکید مەغریب ئێستا لە چوارچێوەی هەڵبژاردەیەکی ئەفریقای باشوور چۆتە دەرەوە وەکو ڕکابەری وەکو ناو وەکو هێز وەکو quality یاریزان ئێستا مەغریب یەکێکە لەو هەڵبژاردانەی کە ئێمە ناوی بێنین وەکو یەکێک لە هەڵبژاردەکانی با بەهێزەکانی ئەوروپا و ئەتوانین بڵێن یەکێکە لەو هەڵبژاردانەیە گەر لە کیشوەری ئەمریکای باشوور بوایە لە ئاستی ئەرجەنتین و بەڕازیلایە چونکە بەڕاستی تایبەتمەندێکی زۆر زۆر گەورە لە مەغریبە مۆندیالی 2022 بەڵگەیەکی گەورەیە، ئەمە هەڵبژاردەیە لە دوای 2022 گەشەیەکی گەورەتری کردووە. یعنی ئەوە نەبوو هەڵبژاردە وەلید ڕاگراگی ڕاهێنەر مفاجەیەکی کردووە لە مۆندیال 2020 بەڵکو دوایەوەش سەیری کە ئاستە تەمەنیەکانی مەغریب کە کاک ینی ئاستە تەمەنیەکانی مەغریب مۆندیالی لاوان لە ئەرژەنتینە بەنەوە بەڵێ ئەمە ئەرژەنتین لە خراپترین دۆخیا یەکێک بووە لەو هەڵبژاردانەی لە مۆندیالی لاوان هەمیشە ئەنجامی باشیە بوو ئەرژەنتین و بەڕازیل هەمیشە باشترین ئەنجامیە بووە بە دڵنیاییەوە بەڵام مەغریب دێتە نیایی بۆ پەڕی شایستەی سەرکەوتنی بەسەردا تۆمارەکە لە فەڕەنسا باتەوە یعنی کۆمەڵ ئەنجامی زۆر گەورە دەسەبەرەکە ئێ کاتێک تۆ دەبینی ئەمە هەڵبژاردە گەورەکەی وای کرد و لاوانەکەی بە ماڕاستەیە سیرەکەیم هەڵبژاردەی هەڵبژاردەیەکی زۆر تەندروستە و گەشەسەندنێکی گەورەی کردووە لە تۆپی پێ بۆیە من بڕوام وایە مەغریب هەڵبژاردەیەکی گەورەیە و لە مۆندیال 2026 ئەگەر چونکە من ئەزمموی مۆندیالی 1994 لە ئەمریکا بەڕێوەچووە بەڵێ من بابەتم لەسەری خوێنۆتەوە بەڵام بابەت وەکو بینینی خۆت نییە. خۆشت بینەر نەبووی؟ نەخێر من بینەر نەبووم. من نازانم کەشوهەوای بەڕێوەچوونی یاریەکانی مۆندیال چی کاریگەرییەک لەسەر ئەم هەڵبژاردانە دروستەکا. ئەگەر کەشوهەوای بەڕێوەچوونی مۆندیال لە دۆخێکی ئاسایی و تەبیعییا بێ بۆ هەڵبژاردەکان، من پێم وایە مەغریب ئەو هەڵبژاردەیە کە هەمان توانای مۆندیالی 2022 ی هەیە، بۆیە ئەبێ هەموو هەڵبژاردەکان حسابێکی تەواو بۆ مەغریب بکەم بۆ ڕاگرتنی ئەو توانایە. بەڕاستی من بە تواناکانی وەلید ڕاگڕاگیش زۆر سەرسامم محەمەد یانی یەکێکە لەو ڕاهێنەرانەی مامەڵەیەکی زۆر تەندروست لەگەڵ یاریەکانا ئەکات چونکە من دەزانین هەڵبژاردەی مەغریب خاوەنی ستایلێکی یاریکردنی تایبەت بە خۆی نییە بەڵام ئەم ڕاهێنەرە لەگەڵ ئەوەی ڕوبەڕووی هەر هەڵبژاردەیەک بێت توانێ ڕێک مامەڵەیەکی دروست لەگەڵ ئەو دۆخەیە کات و مامەڵەکردنیش بەڕاستی لەگەڵ هەندێک ئەستێرەیە کە لە ئەوروپایە گەورە بووە کە گەیشتوتە لوتکە کارێکی قورسە کاتێک دێتوانێت بۆ بژاردەکەی لە وڵاتێکی عەربیە کە سەر بە کیشوەریە فەریقایە ڕەنگە تەکەبورێکی زیاتری هەبێت مامەڵەکردنێکی جیاوازی بێت کاتم ڕاهێنەرە ڕاهێنەرێکی باش بووە لەگەڵ ئەو هەڵبژاردەیە لەگەڵ ئەو تیپەیە نازانم تا چەند هاوڕابیت. من پێم وایە بە تایبەتمەندی خۆگونجانی بەڕێوەچوونی مۆندیال زۆر زۆر جیاوازە، پێویستی بە ڕاهێنەرێکی تاکتیکی ئاڵۆز نییە، پێویستی بە ڕاهێنەرێک نییە دانیشێ بەردەوام فشار لە یاریزان کا، پێویستی بە ڕاهێنەرێک نییە بەردەوام قسەی لەسەر یاریزان بێ، هەوڵ با تەکنیک فێری یاریزان کا و نەخێر پێویستی بەو ڕاهێنەرە نییە، بەڵکو بەڕێوەبردنی مۆندیال پێویستی بە ڕاهێنەرێکە سەر لە نوێ ژێرخانی ئەم هەڵبژاردەیە ڕێکبخاتەوە، سەر لە نوێ پەیوەندی یاریزانەکان ڕێکبخاتەوە، شەڕی یانەکان لابات لە نێو یانەکان و بتوانێت پەیوەندییەکی توندوتۆڵ لە نێوان یاریزانەکان دروستکا و خۆشی پەیوەندییەکی هاوڕێیەتییان لەسەر دروستکا، چونکە هەموو ئەو یاریزانانەی بانگهێشت دەکرێن بۆ هەڵبژاردەکان یاریزانن، لە کۆتاییا هەمووی پێی وترێ یاریزان. بۆیە یاریزان ئەگەری هەیە کەش و هەوایەکی بۆ بخوڵقێنی ئاستێکی لە ڕادە بەدەرت لەو پاڵەوانتیە پێشکەش کا لە کۆتایە خۆت لێی سوودمەند دەبی. لە ئێستەوە توانین ناوی کۆمەڵەی A یان کۆمەڵەی یەکەم بنێین کۆمەڵەی باشوورییەکان مەکسیک، ئەفەریقای باشوور، کۆریای باشوور. ینی بەس باشوورێکی تر ماوە مەکسیکی باشووریش مەکسیکی باشوورە بۆی ڕێک بێتوانێ لە کۆمەڵەی L ئیتالیا بچێتەوە کۆمەڵێ حەزەکەی هەرەوەڵا لە کۆمەڵی L دوو هەڵبژاردە ئەوروپی ڕوبەڕوو یەکترە بینەوەێ و مۆندیالی 2010 مان بیرە خاتەوانێ کرواتیا و ئینگلتەرا کرواتیا لە یۆرۆی ڕابردوو بە دۆخێکی خراپا تێپەڕی هیچ چاوەڕێیەکەیت پێ پێما بێ ئەو کات پێشبینیەکی باشت کرد بۆ کرواتیا کە پێوا بوو کرواتیا گۆڕام کرواتیا گەنج ئەخەمیژا ئەی بەسمەوە بێکەوانێ ناڵێم ناڵێم هەمان پێشبینی بکەرەوانێ ئاڵێم زانم محەممەد ئیبراهیم ئێستا بۆم کرواتیا ئێسێ من پێم وایە کرواتیا بەرەو نوێبوونەوە چێ زلاتکۆ دالیچ دوای ئەو شکستەی یۆرۆ بڕیاریا گۆڕانکاری بکا، بەڵگەی ئەوەش ئێستا سۆسیچ ببینە لە ئینتەر میلانە، یاریزانێکی ناوەندی نوێیە، شوێنگرەوەی برۆزۆڤیچە، کاتێ دەبینی ئەم یاریزانە تایبەتمەندیی گەورەی هەیە و کرواتیا هەمیشە ئەو هەڵبژا ئەو وڵاتەیە کە سێ ساڵ جارێ، دوو ساڵ جارێ، چوار ساڵ جارێ توانای یاریزانێکی نوێمان نیشان با. ئەم مۆدریجەی ئێستا لە ئەیسی میلان ئەیبینین لەو مەرکەزەی کە ئەلێگری یاری پێ دەکات و هاوشێوەی پیرلۆی سەردەمی یۆڤانتۆسە هەمان ڕۆڵی پێدات سەرکردایەتی هەڵبژاردەی کرواتیای بۆ کرێت. من یەکێک لەو خاڵانەی کە پێم وابووە بێتەوەی شکستی کرواتیا لە یۆرۆیا مۆدریچ بوو بەڵام ئێستا یەکێک لەو شتانەی کە پێم وایە سەرکەوتوو بێ لە مۆندیال لە پێی کرواتیا هەر مۆدریچ یانی سەیری ئەو عەکس و ئەو ئەخر لە کرواتیا لە پشت هێرشبەرەکان یاریەکان ئێستا لە ئەیسی میلان لە بەردەم بەرگریکارەکانی یاریکا بێ ڕۆڵی بەرگریکردنی هەبێت، تەنها ڕۆڵی سەرکردایەتیکردن و ئەندازیارکردنی هێڵی ناوەندە. کەواتە هیچ کەسمان لەم کەسە باشتر دەست ناکەوێت بۆ کەواتە سەرکردایەتیکردن زڵاتکۆ و ڕۆڵدان. دالیچ دەتوانێت سوود لەم ئەزموونەی ئەلێگری وەربگرێت. سوود لەو ئەزموونەی ئەلێگری وەربگرێت لەو مەرکەزە یاری بۆ مۆدریچ کا، دڵنیابە لەوەی ئیسفادەیەکی باش بکات، بەس ئەگەر بیباتەوە پشتی هێرشبەر. دیسانەوە من بڕوام وایە مۆدریچ دەبێتە زیادەیەکی خراپ بۆ کرواتیا. ناوی کۆمەڵەکان زۆر نایەنم چکم زۆر گرینگ نییە فەڕەنسا لە کۆمەڵەکە ڕوبەڕووی سەنیگال ئەبێتەوانێ مۆندیالی 2002 و لەگەڵەوەشا سەنیگالێک کە ئێستا زۆرێک لە یاریزانەکانی لە ئەوروپادا ڕۆڵیان هەیە. هەمیشە بوون سەنیگال ئەو هەڵبژاردەیە کە لەگەڵ مۆندیال دەست پێکا ئەڵێ نەسپی ڕەشی مۆندیالە کەچی شانسەکەی وا ناکا. خۆیان لەوانەیە ئەسمەر بن و وەڵای هەر واڵێ ئەڵێ نەسپی ڕەشی مۆندیالە و کەچی شانسەکەی وا ناکا. هیچ چاوەڕێکە ئەم سەنیگالە بێتە سەریە شاو شێوی 2002 بۆ فەڕەنسا یاخود ئەم فەڕەنسای ئێستا لەو ئاستیان بەرزترە؟ بە هیچ جۆرێ خۆ سەنیگال لە ماوەی ڕابردووش پێما بە یاریی لە ئینگلتەرا بردبووانێ بە بەڕازیل دۆڕا هیچ بەس پێما بە لە ئینگلتەرای بردەوە لەگەڵ ئینگلتەرا تعادل بوو بەخوا جوان لە یادم نییە بەڵام بڕیار، ئێمە نابێ خۆمان لەو ڕاستیە لاین، هەڵبژاردەکانی ئەفریقای باشوور گەشەیەکی زۆر زۆر گەورەیان کردووە، یانی بە جدی باشە گەشەیان محەمەد یەک لە پرسیار ڕادە بەدەر. ئەفەریقا گەشەی باشی کردووە ئەما بۆ بینەران منیش هاوڕام لەگەڵتان باش. ئەوروپا گەشەی باشی کردووە کێ لێرەیا گەشەی نەکردووە وەکو وەکو کیشوەر؟ ئاسیا. ئاسیا ئەی ئەمریکای باشوور؟ ئەمریکای باشووریش وەکو خۆی ماوەتەوانە یاخود ئەمریکای باشوور گەشەی نەکردووە هاتۆتە دواوە. هاتە دوو دواوە. کی ئەڵێ ئەمریکای باشوور گەشەی کردووە؟ بەس نا نا لەبەر من ئەوەی پرسیار ئەرجەنتینا وەکو مۆندیالی بردووە. ئا. نەخێر ئەمریکای باشوور لە دوای مۆندیالی 2006 و نەمانی ڕۆناڵدۆ و باتیستوتا و تێشکانە ئەرجەنتین و بەڕازیل تووشی نغرۆبوون هاتن. تووشی نەکسێکی گەورە هاتن. ئێشست ئێستەشی لەسەر بێ تۆ سەیری کە بەدەستهێنانی یەک مۆندیال نابێتەوەی بڵێ ئێمە نا نا هەڵبژاردەیە هەڵ گەشەی کردووە ئیتالیا دوای کۆمەڵە شکست تا یۆرۆی بردەوە گەشەکردن لەسەر ئاستی تۆپی پێ بە بردنەوەی نازناوێک ناتوانین ڕەحمەتە لێ بێ هەڵسەنگاندنی تەواوەتی بۆ بکەین. مەبەستەکە لێرە لەوەیە ئەگەر تۆ وەکو کیشوەری وەریەگری ئا وەکو کیشوەری کاڵێن وەکو کیشوەری کیشوەری بەڕازیل و ئەرجەنتین و ئۆرۆگوای سەیری کە ئێستا پارەگوای ئاسیاش وەرگری ئێمە پارەگوایەکمان هەبوو محەمەد لە سەر خاکی خۆی بەڕازیل و ئەرجەنتین بە زەحمەت خاڵێکیان لێ ئەی بەدەست کوا دەهێنا ئێ ئەمە ئەمە قسەکەیە کوا یعنی ئۆرۆگوای ئەم سەردەمی ئۆرۆگوایە کوا ڕابردوو کوا ئێ ئەمە چلی کۆڵۆمبیا چیلی چلی چلیەکەی کە کۆڵۆمبیاشی لەسەر بێ ساڵ خەریک بوو بژاردەیەکی شوێنی بێ زەبەست بەڕازیلی کوا ئەگرتەوانێ لەگەڵ ئەرجەنتینا بوون بە دوو ڕکابەرێکی سەرەکی لە کیشوەرەکەیا. نا بە پاشەکشەی گەورە ئێستا گەر کیشوەری ئاسیاش وەربگری سەیرەکەی لە کیشوەری ئاسیاشا گەشەکە لە یەک وڵاتا کۆبۆتەوە بەس یابان ئەینا کۆریای باشووریش ئەو گەشەی نەکردووە کە سعودیە ئەو یابان گەشەی کردی نەکردووە کە نا بڵێن نا گەشەی نا کردووە بە هیچ جۆرێ یانی ئەم هەموو وەبەرهێنان و کڕینی وەبەرهێنان یاریزان و کوشتنی یاریزانەکانی ئەمانە خودی سعودیە بوو کوا نابێت ئەزمونێ بۆ لاوێکی سعودی؟ نا نەبووە ئێمە بۆیە بمان بینیان لەبەری سعودیە ساڵێ نییە وەبەرهێنانەکە سێ ساڵە وەبەرهێنانەکە قەتەر کاتێک ساڵی 2014 میوانداریکردنی مۆندیالی 2022 بردەوانێ وعدوا بوو گروپی ئاسپایەر ئیسپانەکان کۆمەڵە یاریزانی لێهاتوو بەهرەمەند بە تەجنیسەوە بەملاوە بەملاوە بۆ قەتەر دروستکەن و کۆمەڵێ لاویان هێنا وەکو هەڵبژاردەکانی هەر تر لەسەر دروستکرد. سعودیە بمێنێرەوە بەڵام گروپەکەی فەشەلی. کۆمەڵەکەی دیاری بوو سعودیە ئۆرۆگوای ئیسپانیا لەگەڵ دوو هەڵبژاردە کە پێشتر مۆندیالیان بردووەتەوانێ سعودیە لەگەڵ ئەم دوو هەڵبژاردەیە ئۆرۆگوای ئیسپانیا. ئێستا سعودیە ئەبێ خواخوای ئەو تیپەی هەبێ کە یەتە چوارەم یەم بۆی گروپە هەوڵی بەشم چانسێکی بەدەستهێنانی هەبێ پلەی یەکێک لە سێیەمەکە پلەکانی بە سێیەم. یانی یاریەکە لەو بەرێتەوە بە سێ خاڵەوانێ یەکێک لە سێیەمەکان بە تەئکید. سەر بکەوێت من ئاتا پێم وایە لە ئێستەوە ئەمە بێت ئەمە چانسێکی باشە بۆ عێراق کە لە دێوەزمەیەکی وەکو ئیسپانیا ڕزگاری بوو. تەبعەن هەرە بچێتەوە بەردە بەردەم دێوەزمەیەکی تر بەس هیوادارم ئەو دێوەزمەکەی ئەو دێوەزمەیە یا مەکسیک بێ یا کەنەدا. وەکو سەرۆکی کۆمەڵەکان یەکێ لە هەڵبژاردەکانی یەکێ لە کۆمەڵەکانی دیکە کە بوو بە سێ هەڵبژاردە لە تیروپشکەکەیە ئەرجەنتین بەرامبەر نەمسا لە ئەوروپایە لەگەڵ جەزائیرێک کە ئەویش هاوشێوەی مەغریب لە گەشەکردنا دەرەکەوێت. یانی ئەتوانین بڵێین قورس بێت؟ نەمسا بە پێوەری یۆرۆی 2024 ئەڵێی قورسە؟ نا هەر نەمسا وەکو تیپی ڕاڵف ڕانجنیک من پێم وایە مامەڵەیەکی جیاواز دەکا وەکو quality یاریکردن و تایبەتمەندی ڕاڵف یاریکردن. لە چیدا قورس دەبێت بۆ ئەرجەنتین محەمەد؟ چۆن؟ ڕاڵف وەکو ڕاهێنەری نەمسا ئاستەنگیەکەی لە کوێیا بی لەوەی کە مامەڵەیەکی تەندروست دەکات لەگەڵ چەند یارییەکە؟ ڕەنگە وەڵامێکە بەمەوە زۆر هاندەر دڵی بێشێ یعنی وەکو جیاوازێک کە باسی ئێمە ئاخر محەمەد دەی بە کەڵک نایە. نە دڵی هاندەر ڕاگرین ئاخر دەی نە دڵیشیان خۆش دەکەین بە وەهمی. وەکو quality یاریکردن یارەکە بە ڕاستی quality یاریکردن بڕوا ڕاڵف ئەرجەنتین تووشی کێشەی زۆر گەورە ئەکا. بۆ سکالۆنیش یەکێکە لەو ڕاهێنەرانەی لە ڕووی خوێندنەوەی یاری و ڕاهێنەرێکی باشە باش. یانی ئەو کاتە دوو ڕاهێنەر ڕوبەڕووی یەک گەبنەوە کە بۆ بەڵام خوێندنەوەی قەراردان یاری بە یاریکردن بە ڕوبەڕوبوونەوەی ڕاهێنەری ستایل زۆر زۆر قورسە ئەگەر تایبەتمەندی گەورەت نەبێ ئەگەر کەرەسەیەکت نەبێ بەو جۆرە ڕێکی بخەی و جەزایریش یەکێکە لە هەڵبژاردەکە باشەکان ئەمە ناڵێم لە ئەرجەنتینە بنەوە هەر ئەرجەنتین ئەفزەلیەتی هەیە بەسەر نا هەردووکیانە. قسەکەی ئێمە لەسەرەوەیە من بەڵام لێ تێگەم ئێمە قورسایی دروستەکە بۆ بەڵێ. کۆمەڵەکە. یعنی ئەمە ئێمە ئێستا یەکەم شت وتمان چی وتمان پێشەوەی بەرنامەکە دەست پێ بکەین وتمان کۆمەڵی یاسان لە مۆندیالەکە دروستە بێ کۆمەڵ یاری دروستە بێ کە گرنگی نەبێ وایە وایە بەساسەوەی خوێنی نەوانێ کۆمەڵەکەی مەکسیک و کەنەدای لێ لایە پرتوگالیش لەگەڵ کۆڵۆمبیا یەکێک لە هەڵبژاردەکانی لەگەڵ یاتی کۆڵۆمبیا ئەرجنتین و یاری نەمسا کوا ئاسانە ئەرجنتین و جەزایر کوا ئاسان زانی قسەکە ئێمە با بینەران زیاتر و بابەتی شیکارەکان لا ڕوون بێت یاری ئاسانەوەی تۆ لە نیوەی یەکەما سێ گۆڵە تۆمار کردبێت بەڵام کە ئەڵین بۆ لەگەڵ نەمسا یاریەکە قورسە واتە خوێندنەوەکەی نەرویج سەر نەکەوتووە. سەرکەوت نەرویج ئەڵێم چکەوت چۆتە لای فەڕەنسا و سەنیگال. نەرویج سەرکەوت بەڵێ بەڵێ. پرتوگال و ئۆزباکستانی سوید ئەڵێ جاری تاسە سەر نەکەوتووە. ئینا قسەکە محەممەد لەسەرەوە یاری ئاسانەوەیە کە تیپێک پێشبینیکەی لە نیوە یەکەما سێ گۆڵ تۆمار کات ئەم یاریە بۆ تیپە ئاسانە بەڵام کە باسی نەمساکەی قسەمان لەسەرەوەی لە خولەکی هەفتیان نەمساگەری وێ یاریەکە یەکسان بکاتەوە بە تەشید من پێ جەزایر توانای ئەوە هەیە نیوەی یەکەم بە یەکسانی لەگەڵ ئەرجەنتینا بێتە دەروانەی قسەکەی من لەسەر بەڵام توانای ئەوەی نییە بڵێین لە ئێستاوانێ لە ئەرجەنتینە باتەوە. جوانترین شت خۆی بابەتەکە لەم جۆرەیە ئەتوانین بڵێین کۆمەڵەکەی ئەرجەنتین ڕوبەڕووی نەمسا بێتەوە کە توانای مفاجەئەی هەیە ڕوبەڕووی جەزائیر بێتەوە کە توانای مفاجەئی هەیە جیاوازی هەیە لەوەی کە تۆ ڕوبەڕووی سعودیە بیتەوە بەدڵنیایەوە جیاوازی هەیە لەوەی کە تۆ ئۆزباکستان بێتە ئەم کۆمەڵەیە ئێستا بۆ ئەڵێ قسەکە لە دەما بە شەکر بێت ئۆزباکستان چووە کۆمەڵەی پرتوگال و کۆڵۆمبیا بەڵێ یعنی ئەم مەبەستەکە لێرە ئەوەیە یعنی بۆ نمونە ئێمە ئێستا بۆ نمونە ئەوەی کە بیرەکاتەوە لە ئەوەی ئۆزباکستان بتوانێت کێشە بۆ پرتوگال دروستکە مشتێکی زۆر نامەنتقیە بەس واقع پێمانەڵێ هەم جەزایر توانایەوەی ئاگاداری مەجموعەی کۆمەڵەی بەلجیکای بەلجیکا ئاگادار نیم بەس بەڕازیل هینێکی تری چووە لە ئێران و میسری لەگەڵدایە کێ بەلجیکا بەلجیکا ئەی تخۆ لە گروپی لەوە خۆشتر لە کوێ دەسەکەوێ؟ بۆ میسر ئاسان بێ محمد بۆ خۆش بێ. بۆ بەلجیکا؟ بۆ بەلجیکا ئەکرێت یانی quality بەلجیکا یاریزانەکان زۆر باشە گەرچی مۆندیالی ڕابردوو یەکێک گەورەترین موفاجەئی ساڵی 2022 کردنە دەروی بەلجیکا بوو لە قۆناغی کۆمەڵەکان یانی ئەمە یەکێک بوو لە گەورەترین ئەنجامە چاوەڕوان نەکراوەکان کە بەسەر هەڵبژاردی بەلجیکا هاو. زۆر باشە یەکێکی تر لە کۆمەڵەکان تا ئێستا کە سێ هەڵبژاردە یەکلایی بۆتەوانەیە هۆڵندای پرتەقاڵیەکان، ژاپۆن کە ناسراون بە کۆمپیوتەرەکان لەگەڵ تونس. خۆزگە ئەو تونسە هەڵبژاردەیەکی تر بووە. بۆچی؟ نمونە ئەو تونسە غانا بووە. زۆر خۆشترە بوو. خۆشترە بوو؟ ئەی پێشەنگ بۆی نووسی نووسیوەتی محەممەد ئەگەر ئیتالیا نەگەیشتە مۆندیال هاندەری هۆڵندا. یانی بۆستە پێشەنگ تا ئێستا جمهوری هۆڵندایە؟ وەڵاهی تر هەر وایە. ئەسە بڕۆژ مناقەشەی لەگەڵاکە وازانێ هەڵبژاردەکەی خۆیان چوار یۆرۆیان بردوێتەوە و پێنج مۆندیالیان هەیە. با سەرنجێکی تر بچین سەر کۆمەڵەیەکی ترمەیان زۆر گەرمە ئەڵمانیا کۆتیڤوار ئیکوادۆر چی بوو؟ پێم وانە بۆ ئەڵمانیا قورس بێ. ئیکوادۆر قورس نییە؟ پێم وانیە نا. یانی هاوسەنگەی بینی هەمیژانی من پێم وایە ئەمە چانسێکی باشە بۆ ئەڵمانیا کە بە ئاسانی لەو عقدەی دەرچێت کە قۆناغی کۆمەڵەکان تێپەڕێنن خۆی هەنێ جار ئا ئێماڵین چی وتمان تیپ لەناو پاڵەوانێتیەکەەوە قەراری پاڵەوان بوونە یا قەراریەوەیە کە بە پێش ئەم تیر و پشکە قسەکان لەسەر مۆندیال شتێکی دیکە بۆ دوایان تیر و پشکە شتێکی دیکەیە کە قۆناغی یەکەم کە قۆناغی کۆمەڵەکان دەست پێکات هەموو تیپێک لە کۆمەڵەکە یەکەم یاری ئەنجامە یا شتێکی دیکە بینیت یعنی هەنگاو بە هەنگاو ئێمە لە پاڵەوانەکان نزیگە بینەوانێ لە پاڵێراوەکان نزیگە بینەوانێ محەممەد ئەم کۆمەڵەیە نازانم کۆمەڵەی مۆندیالە یاخود کۆمەڵەی دی دی یعنی نانا بابی بابی بۆ بخوێنوانێ تو نا ئەمە ئەڵێ لە کۆمەڵەی مەکسیک و ئەفریقای باشوور و کۆریا براوەی دی یەت، براوەی دی پێم وابێ ئەوەی سوید ئەم لا بوو، ئەمە ئەم لا کوێ بوو، چیک و کێ بوون؟ بەڕازیل سی بوو دیەکە. نە چیکەکە و لێرەوە خوێنەوە دیقەتم ما چیکی تیا بوو لە گرافیکەکەی ئەگەر هاوڕێیان لایان مابێ گرافیکی پاشکۆی ئەوروپاکەمان بەنەوانێ. پاشکۆی ئەوروپا گرافیکەکە سوپاستان ئەکەین. محەمەد با ئەم کۆمەڵەی بۆ بخوێنمە تا ئەو گرافیکەمان هێنێ. باش. کەنەدا. گرافیکی پاشکۆی ئەوروپا. کۆمەڵەی بی، کەنەدا، قەتەر، سویسرا. ئەمە کۆمەڵەی مۆندیالە؟ کەنەدا، قەتەر، سویسرا. لەو لەو دەرفەتێکی باشە بۆ سویسرا. لەو هەڵبژاردانە ئەچن کە جاران بانگێشت دەکران. ئەمە ئەو کۆمەڵەیە کە بڕوا ناکەم هیچ کەسێ تاقەتی بێ یانی ستۆدیۆ بۆ یارەکانی کا و سەیری یارەکانی کا و کەوت یاری کۆمەڵەی دووەم مەگە عێراق بچێتەوە کۆمەڵەیەوە سەیری کەی. مەگەر عێراق بچێت. ئەها هەر بە جدی بە جدی تۆ کۆی گشتی یعنی کەس ئامادە نییە سێ شەو بۆ یاری سوید و کەنەدا هەڵسێ بۆ خۆمان هەڵخەڵەتێنین ئامادە نی ستۆدیۆ بۆ یاری کەنەدا و سویسرا بکەی سەعات سێی شەو وەکو ئەرک و وەکو ئەمە تایبەتمەندیکی ترە باسی یارەکانی پێشترکەی تایبەتمەندیکی ترە بەڵام ئێستاش ئێمە کەسمان هەیە ئەمەناعەتی نییە دانیش یاری بۆ ستۆدیۆی کەنەدا و سوید سویسراکە بەڵام شەش یاریزان بەر دۆڵبژاردەکەنە وڵا سویسرا تۆ لەوە چێ شەشی لێ بناسێ بەسی کەنەدا یعنی دەیڤد و دەیڤزی لێ دەرکێتەوە. فەرەنسا نەرویجیشی بۆ زیا بوو جگە لە سەنیگال. هەر پێشتر وتم وتم نەرویجی لەگەڵە ئێستا ئەو هاوڕێیان وابزانام تا ئێستا هەر نالاینێ ئەمە پیدی کەواتە عێراق کەمان بۆ بنێرن یەکلا بۆ ڕێگەوەی کەوتم عێراق پێم وابێ ئەگەرێکی هەیە ئەگەر سەرکەوێ بچێتە کۆمەڵی کەنەدا و قەتەڕ و سویسرا. کەنەدا و قەتەڕ و سویسرا یعنی پێمە من جوان چاویشم لی نییە بەس بە حکمیەوەی ئەیتایە ئەمە ئف بەخوا جوان چاوم لی نییە با تازەیەک لای بێتەوانێ ئێف ئۆیە یا پی ئۆیە پێم وابێ ئەو فەرقی پێیەکە عێراق ئەگەر بەوە بێ ئەو ئەیە ئەگەر ئیتالیا نەبێ یعنی ئەگەر ئیتالیا بێ مەشتێکی تر یعنی یا کۆمەڵەیەکی ئیتالیا یا دیکەش عێراقە تۆ با یەک شت ڕوون بێ باشە یا ئیتالیا یا عێراق یا ئیتالیا یا عێراق یا ئەوەی کە لەبەری ئیتاڵیا یاریەکە لەبەری لە عێراق یاریەکە یەتە کۆمەڵی کەنەدا قەتەر و سویسرا یعنی ئەمە شتێکی یەکلا بوو یانی بۆلیڤیا و سورینام. یا عێراقە دەبی بەخوا من لە مۆبایلەکەمەوە سەیرەکەم بە ڕەسمی مۆبایل جوان نازانم ئەوە بەسی ئەوروپاکەی ئەمە بەستی لە پاشکۆی جیانەکەی بەڵام یا عێراق یا ئیتالیا یەتە کۆمەڵی دووەم کۆمەڵی دووەم بەڵێ لەگەڵ کەنەدا و قەتەر و هەڵبژاردەکانی تر. زۆر باشە کۆمەڵێکی دیکە کە پێچەویش بە هەمان شێوەک و ئاماژە پێکرد هیچ کەناڵێک نەتوانێت حەز یان ئامادەی نەبێت ستۆدیۆی بۆ بکات ئەمریکا پارەگوای ئوستورالیایە. ئەمریکا پاراگوای ئوسترالیا. یانی یەکێکە لەو کۆمەڵانەی کە زۆر گرنگی نابێت. جا تۆ سەیرکە من باسی زەمی کۆمەڵەی دووەمم کرد جا وەرە ئیتالیا بچێتەوە وەڵا بۆ من یانەکان سۆدیۆکەم. پێم وابێ کۆمەڵەی بەرازیل تەواو یەکلایی بووانێ. بەڵێ. بەرازیل، مەغریب، هایتی، سکۆتلەندا. یعنی ئەفەریقیەک و سکۆتلەندەیەکی ئەوروپی هایتی هایتی ئەمریکای باکوور تۆ یەک دەقە تخوا من هاوڕێکانم زانیاریمان هێنێ با نەختێ زانیاری کاک ساڵح ئەڵێ زیادکردنی کاتی ئیزافی بۆی نمایش شەو لە نێوان game ەکان ڕەنگە لە یاری پێش کۆتاییوا بێت تا ئێستا قەراری هەموو یارەکان نەدراوە ئەوە تەکیدی کردەوە کە ئەوەی ئەچێتەوە کۆمەڵەی ئیتالیایە کۆمەڵەی دووەم ئەڵێ عێراق ئەچێتە گروپی فەڕەنسا ئیتر نازانم لەوەی من ئاگام لە تیروپشەکە نییە ئێمە دانیشتوین لێرە لەسەر واقعاتەکە قساکەین بەس ئەوە هاوڕێیەکمانە کە بەردەوام متابعی پەیام و live و شتەکانمانەکە ئەڵێ عێراق ئەچێتە گروپی فەڕەنسا و ئەوەی یەتە کۆمەڵی دووەم ئیتالیایە یعنی گەر ئیتالیا سەرکەوێ یەتە گروپی دووەم کۆمەڵی دووەم پاشکۆ یوفای بۆچێ بەڵێ پاشکۆ یوفای بۆ پاشکۆ یوفای بۆچێ با سەر ڕسمەکانی تیژە ئێ ئەوە کاک تەنیا شتێکی دی بۆ کردمەوانێ کاک تەنیا حەمیدی خۆمان ئەڵێ ئیتالیا چووە کۆمەڵی دوو عێراق ئەچێتە چوار. کاک تەنیا ئەڵێ ئیتالیا چوو یانی بردوێتیەوە. ئا یانی ئای عەیبە ئیتالیا خۆمە ئیتر تەواو ئەوە نەما مەجالی ئەوە نەما ئەڵێ عێراق ئەچێتە گروپی چوار گروپی چوار کوێیە کاک ساڵار وتی فەڕەنسا گروپی چوارمان کوێ بوو بڕیار. گروپی چوار گروپی چوار ئەوە با بیدۆزینەوە ئەمریکایە. پارەگوایە ئوستوڕالیایە. ئێوە کاک ساڵح ئەڵێ دڵنیا بە چێتە فەرەنسا تەنیاش ئەڵێ عێراق بە گروپی چوار یەکلامان بکەنەوە دوارە وەڵا ئێمە جارێ لە ستۆدیۆین و بەڕاستی ناتوانین مەراسیمەکەش نە وەڵام ناگام لێی نییە ناتوانین مەراسیم مەراسیمەکە یاری کردنەوەش خۆشترین یاریە مەکسیک و ئەفریقای باشوور 0.5 کە پێنج بینەرێتی کۆمەڵەیەکم باس کرد کە یەکلایی بۆتەوە بەڕازیل مەغریب هایتی سکۆتلەندا باش کۆمەڵێکی باشە بۆ بەڕازیل و بۆ مەغریب. محەمەد بەو پێی کە کارلۆ ئەنچلۆتی لە سەرەتای کارەکانی شایەتی. ئەوە دی ئەمە ی کۆمەڵەی یەکەمە کەواتە بە بڕوای من دانیمارک یەکێ بێ لەو هەڵبژاردانەیە چێتە کۆمەڵەی یەکەم شانبەشانی ئەفریقای باشوور و مەکسیک و کوێی ترمانە بوو کۆریای باشوور لە دیەوە چیک، ئیرلەندا، دانیمارک، مەقدۆنیا، من پێشبینیەکەم دانیمارک لەم بەشە سەرکەوێتە مۆندیال و لەولا پێشبینیەکەم تورکیا سەرکەوێتە مۆندیال و لەوەش هەر ئیتالیا پێشبینیەکەم ئیتالیا بگاتە مۆندیال بەس بەخوا لە کۆمەڵی دووەم مێشکم شتەکە تۆزێ قورسە هەر زۆر مێشکم قورسە نازانم لەبەرئەوەی هەم سوید هەم پۆڵندا هەڵبژاردەیەکی زۆر زۆر متەوازنن لەیەکەوە زۆر نزیکن بەڵێ. پۆڵندا بەهۆی ئاست دابەزینی ئێستا لەگەڵ ئەلبانیا زۆر هاوتایە. ئۆکرانیا و سوید هەم ئاستیان دابەزیوە هەم دوو هەڵبژاردەن کە خاوەنی کۆمەڵ یاریزانی باشن ئاستیان زۆر لێک نزیکە. محەمەد، لەسەر هەڵبژاردەی بەڕازیل کە لە کۆمەڵەکە بەڕاستی ئەتوانین بڵێین لەو هەڵبژاردانەی تیا نیە کە سەرێشەی گەورە بۆ بەڕازیل دروست بکات، من بە دەرفەتێکی باش ئەزانم بۆ کارلۆ ئەنچلۆتی. لەبەر ئێمە دەزانین کارلۆ ئەنچلۆتی ئەوەی کە لەو کاتەی کە هاتۆتە هەڵبژاردەی بەڕازیل یاریەکی وها گرنگی نەکردو چکمە یاری دۆستانەکان. عێراقیش تاو تەشید بۆ چێتە مەجموعەی فەرەنسا، سەنیگال، نەرویج و ئەگەر سەرکەوێت چێتە عێراق و سەنیگال. عێراق بێتە تاو. دەست خۆش کاک ساڵح گیان. کارلۆ ئەنچلۆتی لەو کاتی کە بۆتە ڕاهێنەر لە پاشکۆکانە بۆ چەشنن هینە لە پاڵاوتنەکانە بۆ چەشنە یاری گرنگی نەکرد. یانی ڕاستەخۆ یەکلایی بۆوانێ و گەیشتە مۆندیال و هەڵبەت ڕاهێنەریش بۆ یاریە گرنگەکان زیاتر ئاستی یاریزانەکانی دەست ئەکەوێت بۆی ڕوونەبێتەوانێ لە یاری دۆستانەکانەوە نابێت بەڵام ئەم کۆمەڵەیە کە قورسایەکی زۆر بۆ بەڕازیل دروست ناکات و بە ئەگەرێکی زۆری شۆگە بەڕازیل ئامادەکاری بکات بۆ مۆندیال ئەو پەڕەکەی بتوانێت سێ یاری دیکە ئەنجامدا لە مانگی سێ ڕەنگە یاریە نێودەوڵەتەکانمان هەبێت دوو یاری ودی لە پێش مۆندیالیش دوو یاری و دۆستانە کرای چوار یاری چوار یاریەکان حتمما بۆ پێی ئەوە بێت لەگەڵ ئەفەریقەکانە یاریەگەرەکات چکم هەڵبژاردەکان میشە حسابی واکەن لەگەڵ ئەوروپەکانە بە یاریێکی تریش کا پێشی لەگەڵ سەنیگالە بۆ ئەوەی کرد چکم دەیزانی ئەفەریقی ڕوبەڕوە لەگەڵ ئەوروپەکان مەگەر لە پێش مۆندیال بیکە لە پێش مۆندیالە بەرەوەی دەرفەت نابێت کەواتە توانین بڵێین کارئاسانێکی باش بۆ کارلۆ ئەنچلۆتی هاتۆتە پێشەوانێ لە قۆناغی کۆمەڵەکانەوانێ بە تەواوەتی خۆی دروست بکات لەگەڵ ئەم هەڵبژاردەیە و بتوانێت بەڕازیلێکی ڕێکخراوترمان پیشان بدا لەبەر ئێستا بە یاریدۆستانەکانی شاسێریکەم بەرز و نزمێک لە بەڕازیل ئێستا ژەر هەیە سەرەڕای ئەوەی با منەوە بڵێم بەراودی ئێستای بەڕازیل بکەین لەگەڵ ئەو یاریەی بەهاری ڕابردوو بەرامبەر ئەرجەنتین کردیان بەڕازیلێکی زەلیلمان بینی بەدەست ئەرجەنتینەوانێ ئێستا بەڕازیل لە چەند ڕوویەکەوە گەشەی کردووە. من بڕوام وایە بەڕازیل هەرەو دەقەی کە کارلۆ ئەنشلۆتی کرد بە ڕانەری خۆی بڕیاری دا لە هەموو ڕوویەکەوە گەشە بکە چونکە منطقی نییە ئێمە بە بەڕازیل بڵین هەڵبژاردەیەکی بێ quality ئەکرێ بڵین بەڕازیل نەقسی دیفاعی لە چاو کێیە لە چاو لوسیۆ و تیاگۆ سیلڤا و دەیڤید ئالڤێز و مایکۆن و ئەمە بەڵام ناکرێ ئێمە بڵین بەڕازیل هەڵبژاردەیەکی بێ دیفاع تاو باشە ئەتوانین بڵێین بەڕازیل هەڵبژاردەیەکی بێ ناوەندە وەکو سامپایۆ و وەکو دۆنگا و وەکو جیلبێرتۆ سێلڤا و وەکو ئەم یاریزانە بەڵام ناتوانین بڵێین هەڵبژاردەی بەڕازیل خاوەنی ناتوانین بڵێین ناوەندە. برونۆ گیماریش زۆر خراپە ناتوانین بڵێین پێت ئەڵێم کاسمیرۆ توانای هەڵبژاردەی سەرکردایەتی بەڕازیل کردنی لە نەبێ. خراپترین دۆخیا لە بەرگریکارەکان ئەگەر ئاستی زۆر زۆر دابەزی بێ خاوەنی بەرگریکاری خاوەن ئاستی سین. ئەگەر دە ئاسمان هەبێ خاوەنی ئاستی سین یانی من لە دە ئێستا ئاست ئەگەر چوار ئاستم بۆ دیاریکەی خاوەنی ئاستی بین بەراورد بکەین بە چەند وەرزی ڕابردوو گابرێلێکی زۆر quality باشترە ئەخ گابرێل لە بەڕازیلا باش نییە ئەبێ چی بێ ئەبێ کەسێک بێت باشی کە ئا قسەکە ئەمەیە توانای quality گابرێلی ئەرسیناڵ هەڵبگریت بەبێ ئەوی کەم کا لە بەڕازیلا بتوانی بیبینینەوانێ ئەو حەماسەتەی کە گابرێل لە یاریکردنی ئەرسیناڵایەتی بێنی لە بەڕازیلا تیای دابنی ئەمە گرنگە ئەمە جگە لەوەی مارکینۆس کە تیای دابنێ. دوو باڵەکەی بەڕازیل لە ڕووی بەرگریکردنەوانە تا ئێستا سابت و جێگیر نین ڕەنگە دوو دوو دڵەکەی بە بوونی مارکینۆس و گابرێل تاکە کێشەی کارلۆ ئەنشیلۆتی لە دیاریکردنی ئەو دوو دوو باڵایە باڵەیە. بۆی زۆرترین تاقیکردنەوە زۆرترین تیایە. تاقیکردنەوەکە ویندرسۆن ێنەی لە مۆناکۆ ویسلی ێنەی لە ڕۆما زۆرترین تاقیکردنەوەی لەو دوو باڵەی بەڕازیلە چونکە پێی وایە هێزی بەڕازیل هەم لە ڕووی بەرگری و لە ڕووی هێرشبەریانێ لەو دوو باڵەیان ڕۆیە بۆیە یانی گەورەترین کار کە ئیکا بەڕازیل کێشەی هێرشبەری نیە نەخێر کێشەی ناوەندی نیە نەخێر. کێشەی دڵی بەرگری نیە کێشەی گۆڵپارێزی نیە هەموو هەوڵی کارلۆ ئەنشلۆتی لە ئێستا لە بەڕازیل ئەوەیە دوو دوو باڵی باڵی بەرگری بەرگری باش باش بدۆزێتەوانێ بۆ مۆندیال لەگەڵ یاێ بەشکە بەڕازیل تووشی کێشە نەبێت. چونکم بەڕازیل لە مێژووی خۆیدا من پێشترم بیر نایە بەڵام لە سەردەمی 2002 بە تایبەتی کافۆ و کارلۆز ئەو ستایلیان بۆ بەڕازیل دروست کرد یعنی من ئەو کاتیش بەبیرم یەت کەم هەڵبژاردە هەبووە بەرگریکاری باڵەکانی هاوشێوەی هێرشبەرێک بەشداری هێرشەکان بکەن و لە هەمان کات هاوشێوەی بەرگریکارێک ڕووماڵی بەرگری بکەن و هاوسەنگی دروست بکەن ئەمە لە ئەوروپەکانیشا زۆر کەم بوو لە تیپەکانی ترا زۆر کەمتر بوو بەڵام ئەم دوو بەرگری کارەی بەڕازیل وایان کرد بۆ ئەوروپاش یان ئەم ستایلەشیان بۆ ئەوروپا دۆزیوانێ گواستیانەوە بۆ ئەوروپاش بۆیە ئێستا بەدڵنیایەوە بەڕازیل محەممەد لەو شتیان نەقسی هەیە منیش هاوڕام کە تا ئێستا نەیتوانیوە بۆ چەشنە بێت هەڵبژاردێکی تیکە کە هۆڵندایە محەممەد ئەویش پاشکۆی یوفای بەرەکەوێت ژاپۆن، تونس، لەگەڵ پاشکۆیەکی یوفای بەرەکەوێت. کوێ هۆڵندا کامیانە کام گروپیانە گروپی گروپی ئێفە نا نا گروپی بی بەرەکەیە کەواتە سوید ئۆکرانیا ئەو مەجموعەی بەرەکەی هۆڵندا ئەو مەجموعەی بەرەکەی گروپەکەی سوید و ئۆکرانیا و پۆڵندا و ئەلبانیا براوەی ئەو گروپەی بەرەکەی بەڵێ کۆنگۆش ئەچێتە مەجموعەکەی پرتوگال ئەوە تەواو بوو هەمووی تەواو بوو ئیتر خۆ ئەگەر تا ئاخیر تەواوی کەیت و خۆ یەک جار ئەخیر هەمووی بخوێنەرەوە گەر لەبەر دەستە. هیچ سەرنجێکی درگە و نامێنێت لەسەر کۆی گشتی تیر و پشکەکە یاخود لەسەر هەڵبژاردەیەکی من پێم دیاریکراو. وایە تیر و پشکێکی متەوازنە و هەڵبژاردەیەکی وەکو ئەڵمانیا چانسێکی باشی هەیە لە تیر و پشکەکەیە بۆی دۆخی خۆی ڕێکاتەوە. ئیتالیا ئەگەر بگاتە مۆندیال چانسێکی باشی هەیە کە لەوەی یەکسەر بە قورسی لە مۆندیالا خۆی نیشان با، بە تایبەتی لە قۆناغی کۆمەڵەکانە، ئەمەش دەرفەتێکی باشە لەبەردەم ئیتالیا، ئەم دوو سەرنجەم هەیە. زۆر باشە کۆمەڵەکان ئەگەر ئامادە بێت بە گرافیک لە بەردەستمانە برایانمان هاوکارانمان کۆمەڵەکانمان بدەنێ کە تیروپشکەکە بەرەو کۆتایی ڕۆشتووە محەممەد ئیبراهیم پێی وایە تیروپشکەکە تیروپشکێکی هاوسەنگ بووە و کۆمەڵەیەکی وەهامان نییە محەممەد کە بڵین کۆمەڵی ئاگرین بێت ئەوەی کە سێرمان کرد تاوان کۆمەڵی بەڕازیل ڕاستە کۆمەلی بەڕازیل سکۆتلندای تێکەوتووە سکۆتلندا بڵێ سکۆتلەندا، هایتی، مەغریب. یەکێک لە یاریە تایبەتمەندەکانی مۆندیالی 98 ئەوەی کە سامپایۆ گۆڵەکانەکە لە سکۆتلەندا تیا دوو یەک بەڕازیل لە سکۆتلەندای بردەوە لە مۆندیالی ساڵی 1998 سیزا سامپایۆ کە یەکەم گۆڵی مۆندیالیشی تۆمار کرد پێم وابێ لە ساڵی 98 دیاری افتتاحی مۆندیال دەمە و ئێوارەکەی بوو ئەگەر بیرم مابێ یەکەم گۆڵیش کە ئەیکا کۆرناڵێکە بەڕازیل ئۆڤەرەکا سیزا سامپایۆ بە لێدانی سەر ئەیکاتە گۆڵەوانێ کە گۆڵی ئیفتیتاحی مۆندیالیش بوو پێم وابێ. قسەم لەسەر ئەوە بوو هیچ کۆمەڵەیەکمان هەیە وەکو کۆمەڵەی ئاگرین بە بۆچوونی تۆ؟ بۆخوایە گەر هاوڕێیان بماننەنێ ڕەنگە سێریکی کەمەوە ئاوا بەس بەخوا لەم مۆبایلەیە زۆر بچووک بوو لام یانی بەخوا چاوم چاک عەزێتی گەونەم سەیری ڕەسمەکان کرد ئەبێ دواتر ئەمانە وا لێمان تیەگەن هەر محەممەد ئیبراهیمەکەی ساڵی 2011 کاکە ئێستا 2025 بۆ بابی خوێنی فەحسی چاو کردە بە نزیکانە چاوی چەپم هەر زۆر زعیفە زایفی تێکەوتووە تۆز ئێستا شەش و نۆکە لە دوورەوە لە تفاسی مرویشا بە عکسەوە بینم با پێکەوە گفتوگۆ بکەین بڕیار گیان. زۆر باشە منیش هیچ کۆمەڵەیەکی وەها ئەوە کە نابینم. عەبدوڵا بۆی ناردووم ئامینش. مەکسیک ئەفریقای باشوور کۆریای باشوور کۆمەڵەی براوەی باشوورییەکان ئا ئەو واز لێ بێنە واز تخوا لێ هەر بێنە واز لێ کۆمەڵەی دووەم کۆمەڵەی بی کەنەداش هیچ ئەو واز لێ بێنە کەنەدا سویسرا و قەتەڕەکەش کۆمەڵەی وتمان بەڕازیل زین تەنها ڕووبەڕووبوونەوەی بەڕازیل و ئەگەرچی سکۆتلەندا هەڵبژاردەیەکی شەڕەنگێزە، بەڵام وەکو ئەوەی تایبەتمەندی یاری من پێم وایە یاری بەڕازیل و مەغریب مەغریب تایبەتمەندی یاریەکی تیایە. قورسە بێت هاوڕام لەگەڵت. ئەمریکا و پاراگوای و ئوستوڕالیا یەکسەر بڕۆ بۆ کۆمەڵی ئی واز لەو کۆمەڵەیەش بێنە. ئەڵمانیا، ئیکوادۆر، ئەڵمانیاش بە هەمان شێوە وەکو کۆتیڤوار. پێم وتی ئەڵمانیا کۆراساویش یاتەلا بەڵێ. یانی دەرفەتێکی باشە بۆ ئەڵمانیا ئەها وتم هەڵبژاردە لە ناخی پاڵەوانێتی تەواو. ئێستە بۆچوون بۆ ئەڵمانیا ئەگۆڕێ هەر یەکسەر بە تیرپشەکە بۆچوون بۆ ئەڵمانیا ئێستا بۆ ئەگۆڕێ. بۆ؟ نموونە بۆ؟ محەممەد مێک مێ پرسیار لێ تۆ بکەم. سێ یاری یەکەم بەڵێ. لەگەڵ هەر هەڵبژاردەیەکە یاریەکە ئەگەری بردنەوەت زۆر زیاترە لێ. ئەگەر لە شوێنی کۆراسا و کرواتیا بوایە بۆچوونەکە گۆڕا حەتمەن. تەبعەن ئێستا تۆ سیریکە گەر سیرکەین کۆدیڤار کۆدیڤاری ڕابردوو نییە کۆراسا هەڵبژاردەیەکی تازەیە بە مۆندیال ئەو ئەمێنێتەوە بەس ئیکوادۆرە ئێ تایبەتمەندی ئەڵمانیا بایەوەی تیا لە ئیکوادۆر بەرێتەوە زۆر باشە پێم وایە کۆمەڵی هۆڵندا کۆمەڵەیەکی زۆر زۆر تایبەتمەندە بە تایبەتی ئەگەر سوید بگاتە مۆندیال سویدیان بێتە پاڵ ئەگەر تایبەتی سوید بێتە مۆندیال یەکێ لە کۆمەڵە تایبەتمەندەکان کۆمەڵی هۆڵندایە هۆڵندا و یابان و تونس و سوید ئەگەر بێتە مۆندیال بەلجیکاش پێم وایە ئەرکی ئاسانە میسریش دەرفەتێکی زۆر باشی یەکەم جارە بگاتە قۆناغی داهاتوو یعنی سەیرکە نیوزلەندا وێرانت لەگەڵە کەواتە میسر دەرفەتێکی زۆر باشی لێم جارە محەممەد سەڵاح بگاتە قۆناغی داهاتوو و لە قۆناغی داهاتووش تۆ بژار ڕەنگە ئەگەر بتانی یەکەمی بگری خۆ چییە هەڵبژاردە ینی هەڵبژاردەی میسر بێ بە یەکێ لە هەڵبژاردانەی گاتە چاریکی یا قۆناغی شانزەی مۆندیال چونکە ئێستا قۆناغی سی دومانێ ئینجا شانزە ئیسپانیا ئۆرۆگوای سعودیە کاپڤێردی پێم وایە ئەرچی ئۆرۆگوای و هەرە دوو هەڵبژاردەی کە لەسەرەوە دیاری کراون تا ڕادەگەر پێم وابێ ڕیزبەندەکە خۆی مێنێتەوە کە دانی سەنیگال و نەرویج و فەرەنساش ئەویش تایبەتمەندە تایبەتمەندە ئەرەوەڵا یعنی نزیکیەک هەیە لە نێوان سەنیگال و نەرویجە. کە ڕەنگە ئەمە بەخوا نزیکی هەیە لە نێوانیشان لە یاریکردن لەگەڵ فەرەنسا ئەزانن گومانی لە نەرویج ئەزانم کە خاڵ لە فەرەنسا وەربگرێت. هەر سەنیگالیش بۆ یاریکردن بەرامبەر بە فەرەنسا ئەکرێ بڵێن یاریی بێز یان یاری ئاسان نیە. قسەو لەسەر مێژووەکەیەتی ئەوەیان. بەڵێ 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 ئەرجەنتین نەمسا کۆمەڵەکەی تا ڕاددەیەک لە چاو ناوی ئەرجەنتین و پاڵەوانی جیان ئاسانە یا وەکو واقعیەتی تیپەکان ئاسان نابێ کۆمەڵی پرتوگالیش تا ڕادەیەکی زۆر لە سوودی پرتوگالە ئینگلتەرا کرواتیا پەنەما غانا یانی بە بڕوای من من لە ڕووی تۆپی پێوە. کۆمەڵەی کۆتایی کاک عەبدوڵا کە وێنەکەی بۆ ناردووین ئەڵێ کۆمەڵەی ئینگلتەرا و ئەڵێ کۆمەڵەی کرواتیا قورسە ینی پێی وایە کە ئینگلتەرا تا ڕادەیەک یەکلاییە بێتەوانێ لەگەڵ پەنەما و غانا ینی غاناکە قسە سەکەم لە سزە غاناکە بێت خۆی حساباتە لە بینی کرواتیا و غانا کرواتیاکە ناگا بەڵام تۆ سیری گێسە من بەجدی من پێ دڵم کە ئاوا سیرەکەم ئەوەی من لای من تایبەتمەند بێ گروپەکەی فەڕەنسایە وەکو واقعیەتی خۆم. ئەمەش محەمەد کۆمەڵەکانە کە هاوکارانمان سپاسیانەکەین بە گرافیک ئامادەیان کردووە بەڵام یەک شت با بڵێ محەممەد گەیشتینەوە قەنەعەتەی هەڵبژاردە مێژووی و بەهێزەکانەوەی کە هەمیشە باسییانەکەی وەکو پاڵێوراو لە کۆمەڵەکانیانە بەدەست خۆیانە یانی هیچیان ڕوبەڕوی قورسایەکی وەها نابنەوانێ چاوەڕێی تیپەکانی تر کەین. ئەوە هەواڵێکی زۆر گرنگم بۆ هەر کاک ساڵح بۆی ناردم ئەڵێ ئەگەر ئەرجەنتین و پرتوگال هەردووکیان بە یەکەمی گروپەکەیان سەربکەون لە قۆناغی چارەکی کۆتایی مۆندیالە ڕوبەڕووی یەکەبنەوە. تاو کاتانی ڕوبەڕوویەک نابنەوانێ. سەیری کە یەک تایبەتمەندی هەیە من زۆر حەزەکەم باسی کەم. بەڵێ. ئێمە لە خوا بەزیابێ ڕەفاقەتێکی وامان لەگەڵ بینەرەکانمانا دروست کردووە کە من تەحەداگەم هیچ میدیاک ئێستا باسی ئەمەی نەکردووە کێ خۆ ئێمە کێ پێی گەیاندین ئەو بینەرانەی کە هەمانە و کە دڵسۆزیان هەیە بۆ ئێمە لێرەوە بۆ شاری هەولێر ڕێز و سڵاوم بۆ کاک ساڵح هەیە ئێمە یەکسەر ڕێز و ئەمەی پێ سڵاومان بۆ هەیە گەیانوم سپاس دەکەین کە چۆنەوەی عێراقیشی پێ وتم عێراق لە کۆمەڵەکەی بەڵێ فەرەنسایە ساڵێ لە قۆناغیش پرتوگال و ئەرژەنتین ئەگەر هەردووکیان بە یەکەم سەرکەون بەریەکەکەون ئیتر ئاوا یعنی لە چارەکی بۆیە کۆتایی من دایم ئەڵێم شانازیەکەم بۆ خزمەتەی کە ئێمەیکەن چونکە خزمەتەکەمان لە لای کۆمەڵێ هاوڕێی ئەزیز و کۆمەڵێ بینەری بەتوانای تۆپی پێوە لەبەرچاو گیراوە گەر لەبەرچاو گیراو نەبێ من حەز دەکەم پێش ئێمە ئەمەی کە ئێستا من باسم کرد تەنانەت بە فەیسبووکە تەلەفۆنی بۆ کردوم بەشکە ئاگام لێی بێ بۆی کە ئا کۆمێنتەکان ئایا خۆم ئاگام لەوانەیە لێ بێ یانی ئا بۆم لە دە و ناردووی دوانزە دەقە تەلەفۆنی بۆ کردوم بەشکە ئاگام لەوە بێ لەو زانیاریە ئەمە دەست خۆش کۆمەڵەی ساڵح گیان کۆمەڵەی ئیە ئەڵمانیا گۆتیڤوار ئیکوادەر کۆراساو کە باسمان کرد ئەڵمانیا ئەمە دەرفەتێکی باشە دەرفەتێکی زۆر یانی تۆ باشە. هاوڕای لەگەڵم کە سەرۆکی کۆمەڵەکان یاخود تیپە مێژوویەکان شتەکە بابەتەکە لە دەستی خۆیانایە تەبعەن مەگە خۆیان لە خۆیانی تێک بەن ئەگەنا ئەڵمانیا بەپێی مەجالی ئەو تیر و تێکچوونی پشکە تیان بوو. بەپێی ئەو تیر و پشکە دەبێت هەر مەجالی ئەڵمانیا تێکچوونی تیان ئەڵمانیا بوو. بەڕازیل ئینگلتەرا فەڕەنسا ئیسپانیا پرتوگال سەرجەم ئەم هەڵبژاردانە لە قۆناغی کۆمەڵەکان بپەڕنەوانێ سەرکەوتوو بن شتی چاوەڕوان نەکراو نەبینین لەوەی وەکو ئەڵمانیا کە لە قۆناغی کۆمەڵەکان ماڵاوایی کرد ئیسپانیا ئەمانە نابینینەوانێ هاوڕای ڕاستە یانی لە دەست خۆیانایە سەد لە سەد ئەگە کۆمەڵێکی دیکە ئامادە بێت سپاستانەکەین ئەمە کۆمەڵی سیە بەڕازیل مەغریب سکۆتلەندا هایتی قسەمان لەسەرەوەی مەغریب و سکۆتلەندا ئەبێ ململانەی دووەم یەکە بکەن دەقەی یەک یاری لەوە دەقەی هیلاک بوو ما پێ بڵێم بەرازیل سکۆتلەندا مەغریب هایتی من پێم وایە لەم کۆمەڵەیە سکۆتلەندا چانسی ئەوەی هەبێ وەکو یەکێک لە باشترین سێمەکان سەر بکەوێ بە ڕووبەڕووبوونەوەی هایتی سکۆتلەندا مەغریب تایبەتمەندیی گەورەی هەیە مەغریب یەکێکە لەو هەڵبژاردانەی کە توانای کێشە بۆ بەڕازیل دروست کات نەک ئەوەی سکۆتلەندا یعنی من سکۆتلەندا هەڵبژاردێکی زۆر شەڕەنگێزە بەڵێ بەڵێ زۆر تایبەتمەوەم لە بەرچاو بەڵام کاتی یەم هەردوو ئاست لە بەرچاوگرم مەغریبم پێ کۆمەڵێکی دیکە گەر ئامادە بێ سپاس. دەست خۆش کاک ئاکۆ پێم وابێ پێشەوەی ئەو پەیجانە بڵاوی کەنەوانێ ئەوە دوو دقە ینی حەڤە دقە بۆیان نردوم بڕیار کە لە پەیجەکانە بڵاو بۆتانە کە ئەرجنتین و لە قۆناغی شانزە ڕوبەڕووی یەکێک لە هەڵبژاردەکان نازانم کاک ئاکۆ ئەمە کامیان تەواو ڕوبەڕووی ئیسپانیا بێتەوە یا پرتوگال نووسێتی ئەگەری ئیسپانیا ئا مەبەستی لە یەکەمی ئینەکانە تاو تاو لێرەش کەوتمان هۆڵندا یابان تونس پاشکۆیەکی ئەوروپامان هەیە ینی هۆڵنداش بامان ئەگەری سوید هەیە سوید هەیە کەواتە ئەگە سوید بێت سوید یا ئۆکراین ئەم کۆمەڵەیە بێتە کۆمەڵەیەکی تاڕادەیە قورس پێم وایە لە دوای کۆمەڵەیەکی ئاڵۆز لە دوای کۆمەڵەکەی فەڕەنسا بێتە قورسترین کۆمەڵە لە دوای کۆمەڵەکەی فەڕەنسا فەڕەنسا کە سەنیگال و. نەرویجی تێدایە. نەرویجی تێدایە. بەڵێ. کەواتە ئەم کۆمەڵانە ئەگەری هەیە کە شتی چاوەڕواننەکراو ببینین. بە تەئکید. بۆ بینەری تۆپی پێ ئاگاداری ئەم دوو کۆمەڵەیە بن. بە تەئکید. کۆمەڵەی دیکەمان ئەزانی ئەگەر خۆی ئامادە بێ. خۆی ئەنجامە چاوەڕواننەکراوەکان کاک بڕیار لەوەیا نییە فەڕەنسا نەگاتە قۆناغی دووەم. بەڵێ. لەوەیا نییە کە ئەرجەنتین نەگاتە قۆناغی دووەم، لەوەیا نییە کە ئۆرۆگوای نەچێتە قۆناغی دووەم یا بەڕازیل نەچێتە قۆناغی لەوەیە کە یەکەم نەگرن. قسەکە وەیە بابەتەکە لەمەیە. ڕیزبەندیەکە بۆ شێوەی نەبێت کە پێشبینیەکە ئافەرم. بابەتەکە ئیسپانیا لەوەیە. دەگات بەڵام بە دووەم دەگات یان بە یەکەم دەگات ئەمە ئیسپانیا بە قسەکەیە. یەکەم ئەگات. بۆ کۆمەڵەکانی دیکە وەکو بۆ نموونەیەک. کۆمەڵەکانی دیکە بابەتەکە لەوەیە. ئیسپانیا، ئۆرۆگوای، سعودیە، سعودیە، کاپڤێردی. کاپڤێردی. ئیسپانیا و ئۆرۆگوای یەکەم و دووەم. نەگەیشتنەوە خۆیان خۆیان مەسولیاتی خۆیان لەسەر خۆیان. بەخوا منی یاریزانی کاپڤێردی ناناسم تر لە بەینی سعودیە و ئینا لەوانە کۆتا مۆندیالیش بێ بیبینانێ لەو کۆمەڵەیە. ئیتر چانسیەی کە بووە بە چلوەش هەڵبژاردە ئەمە یەکێکە لە چانسەکان کە بۆ هەڵبژاردانە دەدرێت. کۆمەڵێکی دیکە گەر ئامادە بێت سوپاسانەکەین. وەڵای عێراقی داما بە قورعان هەر نەگەیتە فەڕەنسا مۆندیال پاشکۆی خۆشتر. جیهانی ئاخر دە کۆمەڵەی چی بکەین ئێران. مفاجئە بەسەر فەڕەنسا ئەکرێ سەنیگال ئەکرێ نەرویج ئەکرێ. لەسەر کێیە؟ یانی زۆر قورسە سەیری عێراقی بەدبەخت کە یەک چانسی ماوە بۆی کە بگاتە مۆندیال سەیرەکەی تێکچوو چیانی چیەکەی لەگەڵ نەرویج چیەکەی لەگەڵ فەرەنسا چیەکەی لەگەڵ سەنیگال هەم بەس تەنها ئانگی گەیشتم بکەن. هەمووی دەقات بەسەر توایە هەمی دەقات لە ڕووی quality یاریکردن لەگە لە ڕووی ئامادەی لەگەی یەک مفاجەی تیاابێ لەوەی کە چۆن ساڵی 1994 سعودیە پێم وابێ بە کۆڵێکی سعید عوێران لە بەلجیکا هەباتەوە یەکێکە لە مفاجەکانی مۆندیالی ساڵی تا ئێمەش چاوەڕێ بکەین بە گۆڵێکی ئەیمەن حسێن لە سەنیگال بەرینەوانێ دەقیق بم وابزانم گۆڵەکە سعید عوێرانە نا نەوە چوو سعید عوێرانی کوێ گۆڵێکی وای تیا یاری ناوەکە گرنگ نییە محەممەد بۆ گەیاندنی سەرنجەکە و من ئێستا سەرنجەکە و تێگەیشتم لە بەلجیکا یانی تۆ ئەڵێی ئەگەر چاوەڕێ بکەین لە باشترین حاڵەتە بە گۆڵێکی ئەیمەن حسێن لە سەنیگال بەرینەوانێ. شتێکی مفاجەیە هەیە ئەو سعید عوێرانە نازانم عێراقە سەنی سعودیە بە قورعان شتێکی وای تیایە بەڵام ئێستە من ئەڵێم ئێمە چاوەڕێی شتێکی ئاواین کە باس کەی ئێستە من ناوەکەی یاریەکی وەکویچم لەبەر چاوە یا عێراقە یا سعودیە نازانم مۆندیالی لە کام چەند؟ مۆندیالە یا 86 یا 86 94 ئەحمەد ڕازی پێمان بە گۆڵەکەی نازانم کردووە ئەحمەد نازانم ڕازی مەبەستەکە گۆڵەکەی لێرە کردووە. چییە مەبەستەکە لێرە ئەوەیە تۆ چاوەڕێی گۆڵێکی کە لە تاریخا باس کەی ئەو گۆڵەش ئەیمەن حسێن بیکا و لە هەڵبژاردەی سەنیگال و پلەی سێم بگرێت گۆڵێک و لە تاریخا باس کەی هیچ نابێ یانی تۆ بە گۆڵێکەوە باش نی سێم ناگری عێراق عێراق بشگاتە مۆندیال یانی بەدبەختی نییە سەیک بەختی نییە هەر گەلەکەی خۆشمان ئێمە عێراق هەر گەلی عێراق هەر وا هاتووین نە بەختمان بە سیاسی هەیە هەر هیچ نە بەختمان بە هیچ جوگرافیاکەیە هیچ با واز لە بەخت بین نەک گوناهباریش بین وەڵای، کۆمەڵەیەکی ئەوە دیکە. تا خۆ بەختەکە هاوارەکە ئەوە تا کۆمەڵەیەکی دیکە یەک ئەمە چانسە بچیتە مۆندیالەوە کۆمەڵەکە ئەمە کۆمەڵەکە بوو کەوتمان جەزائیر نەمسا کە پێچ ئێمی ژاوشەیە کۆمەڵەکەی فەڕەنسا محەممەد ئاستەنگی دروست بکات و قورسایەکی هەبێت ئەرجنتینەوە قسەمان لەسەر کرد کە بەڕاستی بێ ئەرجەنتین وریا بێت بەڵێ ینی ئەبێت لە حەزەری یەکێک بێ تەواو. لەو هەڵبژاردانەی حەزەرێک وریایەکی زیاتر کۆمەڵێکی دیکە گەر ئامادە بێ سپاسانەکەین پرتوگال کۆڵۆمبیا ئۆزبەکستان پاشکۆیەکی جیهانی چاوەڕێیە ئەوە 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 یەکسەر یەکسەر یەکەم دەقەی و قسەیەم تەواو بۆ کاک ئاکۆ تەکیدی بۆ کردمەوە گۆڵێکی سعودیە لە بەلجیکایکە سعید عوێرانیکە لە ساڵی 1994 مفاجئ ئیتر ئا ئەو شتە مفاجەی کە باسم کردەوە تەکیدی گۆڵ کاک ئاکۆ سپاسی بەخوا کاک ئاکۆ بیرم بکەین. بوو بەڵام ئەها وەڵای وەکو شتەکە کاکە چونکە مفاجەئە باسم کرد تۆزێ زۆر قورس بوو لەسەرم بۆیە نەموێرا تەکید کەمەوە بەس سپاس دەکەم کە یەکەم قسەی کە کردم وتم گۆڵێکی مفاجەی مفاجەئە. سعودیە هەیە لە بەلجیکا کە سعید عوێرانی کا بێ ئاوا مفاجەئە باس کرێ من دەست گومانم خۆش لەو کاک شتانەیان ئاکۆ. نییە کە تۆ گەڕێیتەوە بۆ مێژوو محەممەد بەخوا یانی بەخوای سپاس بۆ گەورە خوا یانی مێشکە بۆ زۆر شتانە لا زۆر زۆر ئیرادی باشە زۆر لا ئیرادی باسم کرد مێشکە شێ بۆ بوو شتانە زۆر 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 باشە سپاس بۆ بەزیتر خوا باش بوو لەخوا بەزیابێ هەر یەکەم دەقە پێکا زۆر غەڵەتی ئاساییشە تیا نەبوو. لەبەرەوەی منەوەی کە لە بەرنامەکانا لەگەڵتام لە 50 یادەوەری وایە کە بگەڕێتەوە ئاساییە تۆ دانەیەکیش وەکو خۆی نەبێت ئەوەی بڕیار خۆ لەبەرەوەی یەک ئەم دەقە هەموو سیناریۆکەی یاریکردنە مۆندیالی 98 دەوە دابان تەکیدی ئەوی بۆ کردمەوە مەغریبیش هەر لەوێ بوو بەڕازیل سێویش لە مەغریبی بردەوە ینی کۆمەڵەکە بیتە؟ کۆمەڵەیەکی دووبارەیە لە نەوەشت ئا، ئا. من نەوەشتم بیر گۆڵەکەی نییە. بیبیتۆ و نا، من- ڕۆناڵدۆ گۆڵی من کردە مۆندیالی یاریەوە. 2002 بە بیرە بەڵام نا، نا، نەوەشتم بە بیر سێوی نییە. هیچ بردیەوە ئێستەش بیرمە یاری ئەخیر مەغریب و نەرویج مەغریب و سکۆتلەندا بوون سێ و هیچ بردیەوانێ ڕقم چواردەیەکیان هەبوو قژلوو لێ بوو مستەفا حاجیش گۆڵێکی کرد جا لە یەکێک لە یارەکانیش یوسف شیبۆ کە ئێستا شیکاریەکە لە بیان سپۆرت بەکە لە گۆڵی لە خۆیان کرد لەگەڵ نەرویجا دوو دوو بوون لەگەڵ بەڕازیلا سێ و هیچ دۆڕان. مەغریب لەو مۆندیالە، لەبەرەی یەکەم یاریان لەگەڵ نەرویج بوو دوو دوو بوون، لەگەڵ بەڕازیل سێوی زۆران دوایی هاتنە بەرامبەر سکۆتلەندا سێ و هیچ بردیانەوە، بەڵام بەهۆی ئەوەی کە نەرویج لە بەڕازیلی بردەوە بە گۆڵە پەنارتەکەی خولەکانی کۆتایی، مەغریب ماڵاوای کرد. ماڵاوای کرد لە کۆمەڵەکە. ماڵاوای کرد لە مۆندیالی 98. دەست خۆش داڤان گیان. ئینگلتەرا، کرواتیا، غانا، پەنەما کەوتمان بە بوونی غانا تا ڕادەیەک یەکێکە لەو کۆمەڵانەی کە سەرنجی لەسەرە بێت کە لە نێوان غانا و کرواتیا گومانە کرێت و پێشبینیە کرێت ململانێ هەبێ بۆ پلەی دووەم و پێچێ باشترین سێمیش لەو کۆمەڵەیە دیاری بکرێت کۆمەڵێکی دیکە گەر هەبێت کۆمەڵی بەلجیکا ئێران میسر زلەندامەش قسەمان لەسەر کرد بڕیار بە یانی با بزانن کە ئێمە بینەرەکانمان چۆنن ئاوە بۆ مێنەجۆ ڕێ گۆڵەکەی سعید عێرانە یەکسەر هاوڕێیان بۆیان ناردن موبایلەکەی کاکە محەممەدمان بۆ زووم کەن مینیکە ئەو ئەو تاکە گۆڵەیەکە وەکو زانیاری باسم محەممەد دەستێ تۆزە زیاتر بۆ لایە بکرێتوانێ دەستێ خۆش بێ ئەوە گۆڵەکەی سعید عێرانە کە لە بەلجیکایەکە و یەکوی جەویاری یابانی. ئەوە گۆڵەکەی سعید عێرانە کە وەکو زانیاری باسم کرد هیوادارین عێراق بگاتە مۆندیال و شتە surprise ەمان بۆ بکات دەست خۆش کاک ئاکۆ گیان. سپاس پێما بێ قسەمان لەسەر هەموو کۆمەڵەکان کرد و بۆ وردەکاریەکانی دیکە حتمما کە نزیک بووینەوە لە مۆندیال وردەکاریەکانی زیاتر بە تەفاسیلێکی باشتر گفتوگۆی لەسەرەکەین ئەوەی کە ماوە توانێت لە کۆتایە گەشتێکت هەبێت لەسەر تیروپشکەکە لەسەر هەڵبژاردەکان من پێم وایە دەرەنجامی تیروپشکەکە پێمانەڵێ کە زۆر بێ هیوا نەبین لە مۆندیال 2026 من هیوادارم ئەو گومانەش نەمێنن لە تۆپی پێیە و هیوادارم ئەوەی گومانی لێ یەکرێ ڕوونەیە و هیوادارم لەوەی لە مۆندیالی 2026 لەبەر هیچ پێشبینیی لەسەر ئیتالیایکی بەلەو هەڵبژاردانی دەگاتە مۆندیال و ئینشاءاللە مۆندیالەکەش دەباتەوە. کێ؟ ئیتالیا. تو با بگاتە مۆندیال کاکە. ئیتر بەس لەبەرەوەی گومانەکان یانی من حەز ناکەم شت لەسەر بنەمای گومان بەڕێوە. ئێ باشە بۆ حەز ناکەی یەکسەر بێیتەوە بۆ ئیتاڵیا با تیپێکی تری با بۆی گومان نەبێ. نەوەڵا من حەز ناکەم هیچ تیپێکی تر بی با بگاتە ئیتالیا و یەک شتیش هیوادارم هەرگیز کارلۆ ئەنچلۆتی سەرکردایەتی بەڕازیل نەکا بۆ بردنەوەی نازناوی مۆندیال. چونکە ڕەنگە خاڵ لای ئەستێرەکانی بەڕازیل لە لەسەر سنگیان زیاتر جگە لەم خاڵە ئەوم قەت خۆ یعنی بەڕازیل من یەکێکە لەو هەڵبژاردەنەی وەکو هاندەرێکی ئیتالیا هەمیشە ڕکابەری ڕاستەقینەی ئیتالیام زانیوە و حساب لە ڕووی هەڵبژاردەنەی کاری بەرامبەر کردووە بەس حسابم بۆ بەڕازیل کردووە بۆیە زۆر بۆ من ناخۆشە و ڕانەرەی کە من خۆشمەوێ سەرکردایەتی هەڵبژاردەیەکی مردووی ڕابردوو بکات ئێستە بیێنێتەوە سەر ترۆپکی سەرەوانێ وەکو ئەوی چۆن بۆ ڕیاڵ مەدریدی کرد من زۆرم پێ ناخۆشە و ڕەنگیشە گەر ئەوە ڕووبدات لەهجەی من لە ڕووی مناقەشەی وەرزشیەوە لە ڕووی کارلۆ ئەنشڵۆتیەوانێ بەرامبەر بە زۆر کەس گۆڕانکاری بەسەری بێ کە بەدەر بم لەم محەمەد ئیبراهیمەی کە تا ئێستا هەبوو. زۆر سپاس سپاس بۆ بینەران کە تا ئێستا بینەری بەرنامەکە بوون. تا ڕووماڵێکی دیکە و ڕووداوێکی وەرزشی بەم شێوەیە بە خواتان ئەسپێرم خواتان لەگەڵ.